ئازیزانم سڵاوتان لێبێت بەیانتان باش بێت خۆشحاڵین ئەم بەیانەش بە کۆمەڵە بڕگۆ بابەتی نوێوە میوانی ماڵەکانتانین بۆ هیواین کە تا کۆتایی بینەرمان بن و سوود لە تەواوی بڕگۆ بابەتەکانی ئەمڕۆمان وەرگن خۆشەویستانم کۆی پرۆگرامی ئەمڕۆشمان لە چەند تەوەرێکی جیاجیا پێک دێت و هەریەکەیان لە شار و ناوچێکی هەرێمی کوردستانەوە پەیامنێرمان ئەبێت ئەمڕۆ تەوەر یەکەممان و سەرەتامان پەیامنێرمان کاردۆ لە کۆیەوە لەگەڵمان ئەبێت دەربارەی پلانەکانی شارەوانی کۆیە قسەمان بۆ کات بێگومان هەر لە کۆنەوە هەتا ئێستا کۆی خۆشەویست کۆمەڵێک پرۆژەی باشی بۆ کراوە کۆمەڵێک خزمەتی باشی پێکراوە ئێمە ئەمڕۆ قسە و گفتوگۆکەین لەبارەی ئەوەی کە ئەو خزمەتگوزاریانە چین لە کۆیە بوونیان هەیە لە هەمان کاتیشدا لە ئێستادا کێشە چییە لە کۆیە و ئەو کێشانەی لە ڕێی ڕێگەوبان یاخود خزمەتگوزاریەکانی تر چین و پەیامنێرمان کاردۆ زانیارەکانمان ئەیاتێ لەم بارەیەوە دوابەدوای ئەوە چینە سەر ڕاپۆرتێک کە لەلایەن هونەر ڕەسوڵ هاوکارمان لە ڕانیەوە بۆی ئامادەکردوین لەسەر ڕێکخراوەکانی ژینگە و هۆشیاری دەدەنە منداڵانی باخچە و قوتابخانەکان. بێگومان ژینگە پرسێکی گرنگە و پێویستە هەریەک لە ئێمە بەرپرسیارێتی خۆمان بەرامبەر بەم ژینگە هەبێت و بێگومان پێویستە هەریەک لە ئێمە پاک و خاوێنی ژینگە ڕابگرێت. ئەمڕۆ هاوکارمان هونەر ڕەسوڵ لە ڕانیەوە ڕاپۆرتێکی بۆ ئامادە کردوین لەسەر ئەوەی کە چۆن چۆن منداڵانی کۆیە ڕابهێنرێن لەسەر ئەوەی کە ژینگە بە پاکی ڕابگرن لە هەمان کاتیشدا پێویستە منداڵانمان هەر لە تەمەنی منداڵیەوە تاوەکو ئەو کاتەی گەورە ئەبن بێگومان فێریان بکرێت چۆن ژینگە پاک ڕابگرن و بەرپرسیارێتیان هەبێت لە بەرامبەر پاک ڕاگرتنی ژینگە و تا چەند دایکان و باوکان و قوتابخانەکان بێگومان بەرپرسن لەوەی کە ئەم منداڵانە فێرکەن بۆ ئەوەی کە هەموو کات ژینگە بە پاکی ڕابگیرێت و دواتریش تەوەری کۆتاییمان لە ناو ستۆدیۆ بێت میوانمان ئەبێت ئێمە ئەمڕۆ قسە لەسەر شێرپەنجە و هۆکارەکانی دروستبوونی شێرپەنجە ئەکەین بێگومان شێرپەنجە لە ئێستادا نەخۆشێکی ترسناکە و لە زۆربەی جیهاندا ئەم نەخۆشیە ڕۆژ بە ڕۆژ تەشەنە ئەسەنێ و ژمارەی توشبووانی زیاتر ئەکات ئێمە ئەمڕۆ قسە و گفتوگۆکەین لەبارەی ئەوەی کە هۆکارەکانی توشبوونی شێرپەنجە چین و نیشانەکانی چین و چۆن بتوانین خۆمانیان لێ بپارێزین و لە هەمان کاتیشدا ئاستی خزمەتگوزاریەکان لە هەرێمی کوردستان چۆنە بۆ نەخۆشانی شێرپەنجە وەک ئەزانین کە کاتێک لە نەخۆشانی شێرپەنجە ئەپرسین هەموو کات گلەی ئەوەیان هەیە کە ئەو دەرمانانەی کە بۆ چارەسەرکردنی شێرپەنجە ئەیکڕن بە نرخێکی گران ئەیکڕن و نرخەکانیان زۆر گرانن ئەمە ئێمە ئەمڕۆ قسە و گفتوگۆکەین لەبارەی ئەوەی کە تا چەند ئەم دەرمانانە بۆ کەسانی تووشبوو دابین کراوە و تا چەند نەخۆشخانەکان و خزمەتگوزارییەکان تایبەت بە چارەسەرکردنی ئەم نەخۆشییە لە ئاستی پێویستدان. بەڵێ ئازیزانم ئەمە تەواوی بڕگە و بابەتەکانمان بوو، بەو هیوایەم کە تا کۆتایی لەگەڵمانا بمێننەوانێ و سوودی لێوەرگرن. بەڵێ ئێستا پەیامنێرمان کاردۆ لە کۆیەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمانایە، زانیاریمان ئەیاتێت دەربارەی خزمەتگوزارەکانی شارەوانی کۆیە. کاردۆ سڵاوت لێبێ و بەیانیت باش بێت، ئەمەوێ بزانم کە زانیاریەکان لەلای تۆ چین؟ سڵاو خۆشی بەیانی ئێوەی بەیانی باش باش سڵاوێک لە کۆیەوە بۆ ئێوەی خۆشەویست من ئێستا لە کۆیەم ماوەی ڕابردوودا کۆیە چەندین پرۆژەی خزمەتگوزاری بۆ ئەنجام دراوە و بەڵێ ئازیزانم بەهۆی کۆمەڵێک هەڵەی تەکنیکیەوە دواتر پەیامنێرمان کاردۆ لەگەڵمان بەردەوامە بێ ئێستا ئەچینە بڕگەی وەرزش و دواتر بەردەوامە بین. سڵاوتان لێبێ هاوڕێیان و وەرزشکاران و پاڵەوانان و ئەمەوێ دیس یاری دووەم باس بکەم کە ترایس پێنج پرێسە و پێشتر ئاماژەم بە سێ یاریدا یەکیان ترایس پوش داون حەبل بوو یەکیان ترایس پێنج پرێس بوو شتریشیان ترایس باکە کە دواتر بۆتان ئاماژەتان پێم و دواتر بۆتان باسەکەم بەڵام لێرە ئەمەوێ شێوازی هەر ڕاستەکەیتان پێ بڵێم. زۆربەی یاریزان من دڵنیام کە غەڵەت ئەکا و ئەیکا بەڵام بە شێوازە هەرە دروست و هەرە ڕاستەکەی نییە. ئەمەوێ لێرە یاریزان زۆرترین سوود وەربگرێ لەمە بۆی کەمترین غەڵەت کات و زۆرترین ئیسفادە لە ماسولکە وەربگرێ و پێش هەموو شتێک دەستگرتن لێرەیە ئێرە زۆر زۆر نزیک غەڵەتە ئەلێرەیە و لێرەش تێپەڕ نەگات چونکە کە لێرە تێپەڕی کرد ئەبێتەوە بە یاری سنگ بەڕاستی لێرە تێپەڕی کرد ئەبێت بە پێنج پرێسی زەیق و دواتر بێ پێنج پرێسی وسەد چونکە ئەم یاریە ئەگەر کە من ترایسی پێنج و پرێسەکەم لە سەتا حەفتای triceps ئەجوڵێ 30% سنگ ئیسفادەی لێکا گومان لەوەدا نییە بەڵام ئەگەر بێت و من لێرە زەیقم یان وەسەت بکەم 70% سنگ ئیسفادەی لێکا 30% triceps ئیسفادەی لێکا بۆیە من ئەمە ئاماژە بۆ بم کە نامەوێ ئەمەوێ بە شێوە دروستەکەی بیکەی بۆی کە باشترین ئیسفادەت بە triceps کا چونکە تۆ یاری triceps ەکەی دەستگرتن لێرەیە باشە لە زەیق نزیکتر و زۆر زۆر دەستیش تەسک نەبێت ئا لێرەیە بەم شێوازە و شێوازی یاریکردنەکەی بە هەمان شێوە ئەنیشک بۆ دەرەوە نەک ئاوها ئێرە جووت بێ چکۆ یەکێکە لە هەر غەڵەتە باوەکان دەست بۆ دەرەوانێ بتا ئێرە بۆی تەواو بکشێت ئەو ماسولکەیەوە لە کاتی بەرزکردنەوەشا تەواو تەواو گرژیەکەم تەواو تەواو triceps م گرژەکەم ئەمە ئەبێ ڕێک بێتەوە ئەنیشکە کە ڕێک نەبەوە triceps ە گرژ نابێ زۆر جار هیوە کەس هیوا هێڵە نابێ ئەمە ڕێک بێتەوانێ بۆ عەزێت یەگە ئێمە ئەگەر ڕێک نەبێتەوە triceps ئیسفادەی لە ناگە بەی شێوەیەک گرژیەکەی تەواو چکە ئەلێرەیە گرژبوونەکە دروستە بێ ئەزیزم و دواتر دایەگری بە مەزبووتی کە دادگرت لێرەیە هەتاکو بۆی تەواو تەواو ماسولکەی triceps بکشێ بە شێوەیەکی دیسانەوە ستونی بەرزێکەی تەوانە بە بێوەی ئەم لاولای تیا بێ و لێرەشە دیسانەوە ئەم گرژکردنەوە ڕای بگرە گرژیکە ئینجا دابەزێنە پێویست ناکە هیچ یاریەکیش بە سورعەت بکرێ هیچ یاریەک بەو شێوازە. وە دواتر تر باسی تکرار و شت دەگەڕێتەوە بۆ ڕاهێنەرەکەت بەڵام ئەو شێوازە هەرە دروستەکەیەتی هیوادارم سوودتان لێ بینیبێ. بەڵێ ئازیزانم لەگەڵتان بەردەوامین بەو هیواین کە ئێوەش ڕۆژانە لە ماڵەکانی خۆتان یاخود لە هۆڵەکانی لەشجوانیدا ئەم جوڵانە دووبارە بکەنەوە بۆ ئەوەی کە سوودی لێ ببین و هەم بێتە هۆکارێک بۆ باشبوونی تەندروستیتان هەم هۆکاری ئەوەی کە لەشێکی ڕێک و جوانتان پێ ببەخشێ بەڵێ ئازیزانم وەکە زانین ڕۆژانە ئێمە بڕگەی شارەکانمان هەیە لەم بڕگەیەدا وێنەی جوانی شارەکانی جیهان بە ئێوە پیشان دەدەین با بێکۆ بینەری بین و دواتر بەردەوام بین. بەڵێ ئازیزانم بەردەوامین لەگەڵتان ئێستاش بڕگەی نیگامان هەیە با بەیەکەوە بینەری بین و دواتر بەردەوام ببین. ئازیزانم لەگەڵتان بەردەوامین وەکو وتمان پەیامنێرمان هوڕا ڕەسوڵ لە ڕانیەوە ڕاپۆرتێکی بۆ ئامادەکردوین دەربارەی پاک ڕاگرتنی ژینگە و هۆشیاری دانی ڕێکخراوەکانی پاراستنی ژینگە بۆ ئەو قوتابخانانەی قوتابخانە و باخچەکانی ساوایان بۆ ئەوەی کە منداڵان هەر لە منداڵیەوە ژینگە بپارێزن بێگومان ژینگە پرسێکی گرنگە و ئەبێت هەر یەک لە ئێمە بەرپرسیارێتیمان هەبێت لە پێناو پاراستنی ژینگە هەوڵ بدەین بێگومان پاکڕانەگرتنی ژینگە و پیسبوونی ژینگە ئەگەری هەیە بۆ بڵاوبوونەوەی نەخۆشی و لەهەمان کاتیشدا سیمایەکی ناشرین ئەبەخشێ بە وڵاتەکەمان ئێمە ئەمڕۆ هاوکارمان هونەر ڕەسوڵ ڕاپۆرتێکی لەو بارەیەوە بە ئامادە کردووین با بەیەکەوە بینەری بین و دواتر بەردەوامەبین. سڵاوتان لێبێ، سڵاو لە بینەرانی گەلی کوردستان. لە سەرەتای دروستبوونی فەرمانگەی ژینگەی ڕاپەڕین بە شێوەی بەردەوام چالاکی جۆراوجۆر لە ئەم فەرمانگەیەوە ئەنجام دەدرێت لە سنووری ئیدارەی ڕاپەڕین بە تایبەتتر لەو کاتانەی کە وەرزی خوێندنە و بە تایبەتتریش لەم ساڵدا لە ناوەندەکانی خوێندن باخچەکانی ساوایان هەڵمەتێکی فراوانی هۆشیاری دەستی پێکردووە. فەرمانگەی ژینگەی ڕاپەڕین مەبەستێتی لە ناوەندەکانی خوێندنەوە نەوەیەکی ئاشنا بە هۆشیاری ژینگەیی پەروەردە بکات لە پێناوی ئەوەی کە داهاتوو و ژینگەی ئەم سنوورە ژینگەیەکی پارێزراو بێ و ئەو منداڵانەی کە ئێستا لە ناوەندەکانی خوێندنن دواجار بتوانن سەرجەمی هەنگاوەکانیان بخەنە خزمەتی ژینگەوە. من بۆ ئەم مەبەستە بەڕێز حەمە شوان کەریم بەڕێوەبەری فەرمانگەی ژینگەی ڕاپەڕینم لەگەڵدایە. مامۆستا سڵاوت لێ بێ ئەم کاتەت باش گەر بێ ئێرە پێمان بڵێی ئەم هەڵمەتە کەیوە دەستی پێکردووە و چۆنە بە شێوەیەکی گشتی؟ بەڵێ، دیارە هەر لە سەرەتای دامەزراندنی فەرمانگەی ژینگەی ڕاپەڕینەوە ئێمە بە سیفەتی ئەوەی کە هۆبەی هۆشیاری و هۆبەی ڕاگەیاندنمان هەیە و یەکێک لە ئەرکەکانی ئێمە هۆشیارکردنەوەی کۆمەڵگایە هەم لە نەوەی داهاتوو لە باخچەکانی منداڵان و لە ناوەندەکانی خوێندن و لە ناو زانکۆ و لە گوندەکان و لە ناو شار و لە هەموو گەڕەک و کۆڵان و لە هەموو شوێنێک و لە ناو فەرمانگەکان هەوڵ دەدەین تاکی هۆشیاری ژینگەیی دروست بکەین، بۆ ئەمەش ئێمە ساڵانە بە تایبەت لە وەرزی خوێندن لە دەستپێکی خوێندنەوە تا کۆتایی خوێندن هەڵمەتی هۆشیاری ئەنجام دەدەین. ئەم هەڵمەتە فەرمانبەرانمان وەکو وانەی ژینگەیی دەڵێنەوە لە ناو باخچەکانی منداڵان، لە ناو ناوەندەکانی خوێندن قوتابخانە و خوێندنگاکان، ئەمەش دیارە بە هاوکاری هەردوو بەڕێوەبەرێتی پەروەردەی ڕانیە و بەڕێوەبەرێتی پەروەردەی پشدەر ئەم چالاکیانە ئەنجام دەدرێت و. جگە لەوەش ئەو مامۆستا بەڕێزانەی کە لەناو باخچەکانی منداڵان و لەناو قوتابخانە و خوێندنگاکان کە مساعدن هاوکارن بۆ ئەوەی کە هاوکاری تیمەکانی ئێمەن کە ئەم چالاکیانە ڕێک دەخەن ئامادەکاری دەکەن بۆ ئەوەی کە فەرمانبەرانی ئێمە بچنە ئەو شوێنانە وانەی ژینگەیی بڵێنەوە بۆ ئەوەی کە نەوەی داهاتوو، بۆ ئەوەی کە جیلی داهاتوو جیلێکی هۆشیار بێت لە ڕووی ژینگەیەوە، ئەرکی دامودەزگاکانی حکومەت و ئەرکی فەرمانگەکانی حکومەت لە بواری ژینگە ئاسانتر بێت بۆ ئەوەی کە تۆ کە تاکت هۆشیار بوو، خەڵک هۆشیار بوو بەو مانایە بڵێین بەڕاستی ئێمە کەمتر ڕووبەڕووی گرفتی ژینگە و کێشە و گرفتە ژینگەیەکان دەبینەوە. باشە مامۆستا هەموو دەڤەری ڕاپەڕین دەگرێتەوە ئەم بابەتە؟ بەڵێ بەڵێ ئێرە دیارە من دەمەوێ ئەرکی دەمەوێ دڵسۆزی ڕێکخراوە ژینگەیەکانیش لە یاد نەکەم باسیان بکەم بۆی کە زیاتر لە دە ڕێکخراوی ژینگەیی لەو دەڤەرە هەیە کە ئەوانیش بە ڕاستی ساڵانە لە ناوەندەکانی خوێندن چالاکی هۆشیاری ژینگەیی ئەنجام دەدەن جگە لەوەش هەڵمەتی نەمام ناشتن هەڵمەتی پاککردنەوە و و ئێمە کارێکمان کردووە کە لەناو ناوەندەکانی خوێندن و لەناو باخچەکانی منداڵان جار هەبووە لە زۆر لەو شوێنانە خوێنکار یان منداڵێکمان هێناوە لەسەر ژینگە قسەی کردووە بۆ منداڵەکانی تر بۆ خوێنکار و بۆ قوتابیەکانی تر کە ئەمە بەڕاستی کارێکی ناوازەیە کارێکی گەورەیە تۆ بتوانی خوێنکارێک ڕابهێنی خوێنکارێک دروست بکەی بێ قسە بۆ ڕەفیق و بۆ هاوڕێ و بۆ هاوپۆلەکانی بکا لە بابەتی ژینگە، ئەمە چەندین چالاکی لەو جۆرەشمان ئەنجام داوە، ئەم چالاکیە بەڵێ هەموو دەڤەری ڕاپەڕینە، هەموو سنووری هەردوو قەزا و هەموو ناحیەکانە لە سنووری ئیدارەی ڕاپەڕین. باشە مامۆستا هەر بە جدی لە پێناوی کۆمەڵگەیەکی تەندروست دەبێت نەوەیەکی هۆشیار پەروەردە بکرێ؟ ئەمە سەتا سەد ڕاستە، دەبێت تۆ نەوەیەکی هۆشیارت هەبێ، داهاتوویەکی هۆشیار دروست بکەی بۆ ئەوەی کە ئەو کێشانەی کە ئێستا هەتە و لە داهاتوودا ڕووبەڕووی دەبیەوە بتوانی بەم کۆمەڵگایە هۆشیارەی کە دروستت کردووە ڕووبەڕووی ببیەوە. باشە مامۆستا لەلایەن ئەو مامۆستا و بەڕێوەبەرانەی کە ئێوە سەردانیان دەکەن تەبعەن ئێوە بە شێوەی ڕەسمی و لە ڕێگەی پەروەردەی ڕانیەوە دەچن یانی تا چەند ئەم پێشوازییە گەرم و گوڕی هەیە و تا چەند حەز دەکەن ئەمە بەردەوامی هەبێ و چۆن واتان کردووە ئەمە تەئسیر لە وانەکانی خوێندن نەکا؟ بەڵێ دیارە ئەوە لە سەرەوە ڕێکخراوە هەم لە ئەم کۆنتاکت و پەیوەندیە لە مابەینی دەستەی ژینگە و وەزارەتی پەروەردە گفتوگۆ کراوە، سەردان کراوە، دانیشتن کراوە، بە نووسراو ئیشی لەسەر کراوە و ئێمەش لێرە وامان ڕێکخستووە کە باخچەیەکی منداڵان یا خوێندنگایە قوتابخانەیەک کاتێک کە بیەوێت چالاکیەکی هۆشیاری ژینگەیی تێدا ئەنجام بدەین خۆمان ئێمە مەرجمان ئەوەیە کە ئەمە تەئسیر نەکاتە سەر وانەکانی خوێندن لە فەراغێکدا بێ و ئەم چالاکیانەش زۆر دووبارە نەبێتەوە بۆ ئەوەی کە هەر ڕێکخراوێک یان هەر شوێنێک بەبێ تەنسیق بەبێ بەرنامە بچێتە شوێنێک ئەمە بۆ ئەوەی کە پەیوەندییەکە بێ بە ڕێکخراو بێ بە منەزەم بێ ئێمە وامان کردووە کە لە ڕێگەی بەڕێوەبەرێتی پەروەردە و بەڕێوەبەرێتی پەروەردەی ڕانیە و پشدەر و ئەوان نووسراو بکەن بۆ بەڕێوەبەرایەتیەکەیان ئەوان ئاگاداری ئێمە دەکەن ئێمە بە نووسراوێک ئامادەیی خۆمان دەردەبڕین و کاتێکی گونجاو بە پەیوەندی تەلەفۆنی دادەنین لەم کاتە گونجاوە ماوەی 40 خولەک وانەی ژینگەی دەوترێتەوە و دواتر هەڵمەتی نەمام ناشتن، هەڵواسینی پۆستەر و هەر چالاکیەکی تری جۆراوجۆری ژینگەیی لەم ناوەندە دەکرێت. باشە ئەوانەی کە وانەکان دەڵێنەوە فەرمانبەرانی خۆتانن؟ بەشێکی زۆری چالاکیەکان فەرمانبەرانی خۆمانن و بەشێکیشی چالاکوان و دڵسۆزانی ژینگە کە بە سوپاسەوە من نامەوێ ناوی یەک بە یەکیان بێنم بۆی تووشی گرفت نەبم بەشێکیشیان لە دڵسۆزی و چالاکی دەرەوەی فەرمانگەکەی ئێمە ئێمە داوایان لێ دەکەین کە بۆ شوێنێک وەکو هەماهەنگی ئێمە دەچن بۆ ئەو شوێنە وانەی ژینگەیی دەڵێنەوە. زۆر باشە مامۆستا هەڵمەتێکی فراوان هەیە یانی بەنمونە ماوەکانی پێشوو هەڵمەتێکی فراوانی نەمام ناشتن ئەنجام درا لەم ڕۆژانەدا پەیکەرێک بۆ ژینگە دۆستی ئەمانە ئەو هەنگاوانە چۆنن و پێت وایە تا چەند ئەمانە کاریگەریان لەسەر ئەمە کارێکی دڵسۆزانەی هەستکردن بە بەرپرسیارێتیە کاتێک کە هونەرمەندێک، کەسێک بیر لەوە دەکاتەوە کارێکی لەم شێوەی بۆ ژینگە بکات، ئێمە دەستیان دەگوشین، سوپاسیان دەکەین. زۆر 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 مەمنونیانین بەوەی کە کارێکی درێژخایەنە دانانی پەیکەرێک لە شوێنێکی گشتی ئەمە کارێکی دڵسۆزی ژینگەییە بۆ ماوەیەکی زۆر درێژخایەن تەنها ئەمە کاتێک نییە تێپەڕێ و بۆ چەند خولەکێک تۆ پەیکەرێک هەیە خەڵک ڕۆژانە دەیبینێ بۆیە ئێمە جگە لەوەی بە لە ڕێی کەناڵە بەڕێزەکەتانەوە سوپاسیان دەکەم بۆ ئەم جۆرە کارانەش هەم تەمەنا دەکەین بتوانین زۆر بە باشی دەستی ئەم هونەرمەند و ئەم خەڵکە بەهرەمەندانە بگرین و هەم تەمەنای ئەوە دەکەم کە بەڕاستی بتوانین لە ڕووی مادیەوە لە ڕووی مادیەوە ئێمە پاڵپشت بین و سوپاسی ئەو بەڕێوەبەرایەتی ڕۆشنبیریش دەکەم کە پاڵپشتیکی باشی کرد بۆ ئەم سێ بەهرەمەندەی کە لە ڕانیە پەیکەرێکی ژینگەدۆستیان دانا و ئێمەش لە لای خۆمانەوە ئەگەر ڕێزلێنانێکی مەعنەویش بێ، سوپاسنامەیەکی مەعنەویش بێ بۆ پاڵپشتی ئەوانە، بەرنامەمان هەیە کارێکی لەم شێوازە بکەین بۆ ئەوەی کە کاری باشتر و جوانتریش بەدوایدا بێت. باشە هەر بە گشتی پرسی ژینگە یانی باسی ئەوەم کرد کە چەند ساڵێکە بۆتە خەم لە چ ئاستێکدایە لە دەڤەری ڕاپەڕین؟ هێشتا لە ئاستی چاوەڕوانی ئێوەدایە؟ لە زۆربەی وڵاتان ئاستی هۆشیاری ژینگە زۆر باش پێگەیشتووە، گەیشتووەتە ترۆپک وەکو هۆشیاری کۆمەڵگا، ئیش لەسەر وڵاتانی دراوسێ دەکەن، لە بەشێک لە وڵاتان ئەم ئاستە مامناوەندە، لە بەشێکیشی وەکو پێویست نییە، بەداخەوە ئێمە لە چەند ساڵی رابردوو لە ئاستێکی خراپدا بووین، ئێستا دەکرێ بەرەو ئاستێکی مامناوەند و بەرەو ئەوە بڕۆین کە دڵمان بەوە خۆش بێ کە کۆمەڵگا تۆ هەر بیهێنە بەرچاوی خۆت چەند رێکخراوی ژینگەیی هەیە، چەند دڵسۆزی ژینگەیی هەیە، چەند خوێنکار لەسەر بابەتی ژینگە ڕاپۆر دەکا، چەند کەس ڕۆژانە لە کەناڵەکەی بەڕێزتان و لە لە ڕاگەیاندنەکان و لە زۆربەی ئەو شوێنانەی کە چاوپێکەوتنی لەگەڵ دەکەن دڵسۆزی خۆیان بۆ ژینگە دەردەبڕن. ئەمە کارێکی باشە، یانی جاران خەڵک دژی ژینگە دەوەستایەوە، ئەمە لە ڕقی حکوومەت بوو، ئەمە لە ڕقی ڕقێک لە دڵیدا بوو، ڕقەکەی خۆی بە ژینگە دەڕشت، بەس ئێستا ئەمە نابەستێتەوە بەم ڕقە، ژینگە پاراستن وەکو ئەرکێکی خۆی سەیر دەکا، دەکرێ بڵێین خەڵکێک هەیە تا ئێستاش لە ئاستی ئەوەدا نیە نەگەیشتبێتەوەی کە ئەمە پێی بڵێن تاکی هۆشیار لە ڕووی ژینگەیەوە، بەڵام خەڵکی زۆر هۆشیاریشمان هەیە، خەڵکی زۆریش زۆر باشیشمان هەیە، ئەوەی کە ئێمە. تا ئێستا دەستەوەستانین و نەمانتوانی کێشە سەرەکیەکانی ژینگە نەمانتوانیوە چارەسەر بکەین، خۆ ئەگەر ئێمە ئەوە بتوانین بەشێکی تریش لە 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 لەو بابەتەی کە ئێمە دەمانەوێ تاک هۆشیار بێتەوە بەدەستی بێنین، بۆ نموونە تۆ ڕیسایکلین داواکاری خەڵکە، چارەسەری یەکەی ئاوەڕۆ داواکاری خەڵکە، چارەسەری ماددە پزیشکیەکان داواکاری خەڵکە، دروستکردنی پارک و ڕێژی بەرزکردنەوەی ڕێژەی سەوزایی داواکاری خەڵکە، ڕێکخستنی شەقام و کەمکردنەوەی ژاوەژاو و جوانکردنی سیمای شار و ئەمانە داواکاری خەڵکە، کاتێک کە تۆ ئەم کێشانەت چارەسەر کرد تۆ قسەت زیاتر دەبێ وەکو حکومەت دەتوانی زیاتر شتەکان فەرز بکەی بەسەر تاکدا، بەڵام کاتێک کە تۆ ئەم مشکیلە گەورانەت چارەسەر نەکردوە کەمتر خەڵکیش بەرەو پیری تۆ دەت، ئەمەی کە دێ ئەرکەکەی خۆیەتی جێبەجێی دەکا و و لە ڕێگەی ئەم وتنەوەی بابەتە هۆشیاری و وانە هۆشیاریانەشەوە تێدەگا بەوەی کە ئەگەر حکومەتیش نەیکا با من هۆشیار بم. دەست خۆش بێ دوا وتت و ئەم چالاکیانە و هۆشیاریانە بەردەوام دەبێت لە ناوەندەکانی خوێندن؟ ئەم چالاکیە نەک هەر بەردەوام دەبێ، ئێمە ئێستا لە هەوڵی ئەوەداین دوو دوو تەوەر زۆر بە باشی ئیشی لەسەر بکەین وەکو فەرمانگەی ژینگە، یەک تیمی بە چاودێری و بەدواداچوون بۆ سەرپێچیە ژینگەیەکان و تیمی هۆشیاری. ئەم دوو تیمە هەرچەندە ئێمە وەکو فەرمانگەی ژینگەی ڕاپەڕین بە جیاواز لە فەرمانگەکانی تر لە زۆربەی ئەم بەڕێوەبەرایەتی و فەرمانگانەی کە کار دەکەن هەر فەرمانبەرەی کارێک دەکات لە لای ئێمە جگە لەوەی فەرمانبەر چەند کارێک دەکات کارەکەی خۆی سەرەڕای خۆی چەند کارێکی تر دەکات لەگەڵ ئەوەشدا ئێمە پێم وتوونە وتوومە چەند فەرمانبەرین هەموومان تیمی هۆشیارین و هەمووشمان تیمی چاودێری و بەدواداچوونین. بۆچی؟ بۆ ئەوەی کە تۆ سەرپێچییەکی ژینگەی دەبینی نەڵێی ئەرکی من نییە ئەرکی لیژنەیە. و کاتێک کە تۆ لەسەر بابەتێکی هۆشیاری ژینگەیی پێویستیم پێتە نەڵێی من ناتوانم قسە بکەم، دەبێت تۆ بتوانی بچیە ناوەندێکی خوێندن، بچیە شوێنێک قسە بۆ ژینگە بکەی. بۆیە ئێمە بە یەک تیم لە فەرمانگەی ژینگەی ڕاپەڕین لە بابەتی هۆشیاری و لە بابەتی چاودێری و بەدواداچوون کە ئەوە من وەکو فەرمانگە زۆر زۆر جەختی لێدەکەمەوە، بە تایبەت لە ساڵی 2020 دەمەوێت بناغەیەکی پتەوتر باشتر دابنێم لەسەر ئەم دوو تەوەرە. زۆر زۆر سوپاس بەڕێز حەمەشوان کەریم بەڕێوبەری فەرمانگەی ژینگەی ڕاپەڕین سوپاس بۆ زانیاریەکانت بەڵێ ئێمە تەواوی زانیاریەکان بوو لەسەر ئەم هەڵمەتە فراوانەی کە فەرمانگەی ژینگەی ڕاپەڕین لە ناوەندەکانی خوێندن دەستی پێکردووە دەگەڕێمەوە لای ئێوە. بەڵێ سوپاس بۆ پەیامنێرمان هونەر ڕەسوڵ کە لە ڕانیەوە ئەو ڕاپۆرتەی بۆ ئامادە کردبوو، سوپاس بۆ میوانەکەشی کە بۆ مایکی گەلی کوردستان دووە. بەڵێ ئازیزانم ئێستاش دووبارە گەڕێینەوە لای پەیامنێرمان کاردۆ بە شێوەیەکی ڕاستەوخۆ لە کۆیەوە لەگەڵمانایە. کاردۆ سڵاوت لێبێ و بەیانیت باش بێت، ئەمەوێت زانیاریەکان بدەی بە ئێمە و بە بینەران. کۆژین دووبارە سڵاو لێوە سڵاو لە بینرانی گەلی کوردستان هیوای ڕۆژی خۆش بۆ ئێوە و بۆ گشت لایەک دەخوازین من لەو تەوەرەی ئەمڕۆ دەستنیشانمان کردووە دەمانەوێت باسی بکەین باسکردنە لە کار و پڕۆژەکانی سەرۆکایەتی شارەوانی کۆیە کە لە ماوەی ڕابردوودا لە سنووری قەزای کۆیە چەندین چالاکی زۆر چەندین خزمەت بە هاوڵاتیان ئەنجامیان داوە هەرچەندە هاوڵاتیانیش گلیان لە شارەوانی کۆیە ئەمڕۆکە من سەرۆکی شارەوانی کۆیەم لەلا میوانە هەم گلەیەکانی هاوڵاتیانی پێڕادەگەن و بۆی وەڵاممانداتەوە هەمیش باس لەوە دەکات کە کار و چالاکیەکانیان لە ماوەی ڕابردوو لە سنووری قەزای کۆیە چی بووە لە بواری باخچەکان لە بواری گەڕەک و قیرتاوکردنی ناو گەڕەکەکان و هەم ئەو شوێنانەی کەوا پەیوەندیان بە شارەوانی کۆیە هەیە کە تیمەکانیان بە بەردەوامی لە خزمەتی هاوڵاتیاندا بوونە لە سەرجەم ناوچەکانی سنووری قەزای کۆیە بەگشتی. من بۆ زیاتر قسەکردن لەسەر ئەم تەوەرە ئێستا بەڕێز ئەندازیار هیمداد مەجید سەرۆکی شارەوانی کۆیەم لەگەڵدایە. کاک هیمداد سوپاس بۆ ئەم دەرفەتە و بەخێر بێی بەیانیت باش. سڵاو بەرزتان بەیانی ڕۆژ باش. کاک هیمداد کار و چالاکیەکانی شارەوانی کۆیە چیە و چیتان کردوە تاوەکو ئێستا؟ بەڵێ دیارە ئیشکارەکانی سەرۆکایەتی شارەوانی لەم شوێنە بێ زیاتر خۆی دەگرێتەوە لە پڕۆژە خزمەتگوزاریەکان ئەوەی خزمەتگوزاری بە شارەکە و بە هاوڵاتیانی شارەکە دەکات و لە پای ئەوەش چەند بەشێکی تریشمان هەیە وەک گرنگیدان بە ژینگەی شارەکە گرنگیدار و بە پاراستنی ئەو سەوزایەی کە لە شاردا هەیە دیارە ئێمە لە سەرۆکایەتی شارەوانیمان چەند هۆبەیەکمان هەیە بۆ پڕۆژەی خزمەتگوزاری لەوانە هۆبەیەکی چاکسازیمان هەیە دیارە ئەو هۆبەیە ڕۆژانە لەسەر داواکاری خەڵک ئەو داواکارانەی کە خەڵک ڕۆژانە دێن پێشکەشی بە شارەوانی دەکەن بۆ کێشە و گیروگرفتانەی کە هەیانە ئیتر تایبەت بە کۆڵانەکانیان بی تایبەت بە ئاوەڕۆیەکان بی لەبەر ئێمە سیستەمی ئێمە سیستەمی ئاوەڕۆیە دابەشکرایە و کۆدەکرێتەوە دەستە دەرەوەی شار ئەو کێشانەی کە ڕۆژانە کەمان تیممان هەیە بەدواداچوونیان لەبۆ دەکاتن بۆ ئەو شوێنانەی کە گیروگرفتیان دەبێتن و تایبەت بۆ تەمان ئێمە چەند گەڕەکمان هەیە تا ئەمە تەقریبەن 27 گەڕەکین لە کۆیە لەو گەڕەکانە ئێمە گەڕەکەکانمان ئەوەی بۆمان کرابێ بەردەوام ئیشکارمان لەسەر کردووە لەو گەڕەکانە و بودجەی تایبەت ئەو بودجەی کە هەمانە ئێستا با بڵێین بۆ ساڵی نوێ لەسەر ئەو کابینەی نوێی ئێستا کە داوایان لێکردین ئێمە پڕۆژەی چوار ساڵمان تەقدیم کردووە ئەو چوار ساڵە بەپێی پێویستی پڕۆژەکانی خزمەتگوزاریمان هەمووی بەپێی ئەولەویات داناوە بەرزمان کردۆتەوە بۆ سەرەوەی خۆمان و لە پای ئەوەش ئێمە ئیشکارانی کە ئێمە دەیکەین ئێمە داهاتمان هەیە لە شارەوانیمان تەبعەن لە داهاتیش 17% داهاتەکەی دەدرێتەوە بۆ خۆمان وەک شارەوانی کە ئیشکاری پێ دەکەین ئەوانەش ئەمە کە ئیشی پێ دەکەین زیاتر لە پڕۆژە خزمەتگوزارییەکانی سەرف دەکەن ئەوەی کە بۆمان بکرێ با بڵێین ئێستا زۆر شوێن هەیە زۆر گەڕەک هەیە با بڵێین کۆنکریتی بۆ نەکراوە قیری بۆ نەکراوە ئێمە داخیلمان کردووە لە بەرنامەی پڕۆژە هەمیشەیەکانی چوار ساڵێکی کە دێتن چاوەڕێ دەکەین کە ڕەزامەندی بۆ بێتەوە بەڵام ئەوەی کە ئێمە بۆمان بکرێت لەو 17% ئەوەی کە پێمان بکرێت ئێمە کاری قێر و کۆنکریتمان پێ ناکرێت لەبەر ئەو پارەی کە 17% کەمە ئەوەی کە بتوانین زیاتر بە دەنگ خەڵکیەوە برن بۆ کێشە و گیروگرفتەکانیان چارەسەر بکەین دەست دەکەین بە تێکەڵەکردن تێکەڵەکردن و کۆڵانەکانیان بە شێوەیەکی ئەندازەیی تەواو ستافمان هەیە ستافی پڕۆژەکانیشمان هەیە کە پێکهاتوونە لە تیمێکن پێک لە چەند ئەندازیارێک و چەند ڕووپێوێک و و ئامێریشمان هەیە، ئێمە ئامێری شۆفەرمان هەیە، ئامێری گرێدەرمان هەیە، ئامێری پەستانەوەمان هەیە، تانکەرمان هەیە، ئەو تانەی کەمە ڕۆژانە ئەو تیمەمان ئیشی لەسەر دەکاتن بەوە. وە هەروەها ئەمە چەند ئەوەی تریشمان هەیە بەپێی پێویستی تیمێکیشمان هەیە کە بۆ پڕۆژەکان ئەو شوێنانەی کە زۆر پێویستن کە خەڵک داوای دەکاتن با بڵێین بۆ دروستکردنی ئاوەڕۆ با بڵێین مەجموعە ماڵێکی نوێ یان گەڕەکێکی نوێ زیاتر ئاوەدان دەبێتەوە چەند کۆڵان ئاوەڕۆی بۆ نەکراوە ئەوەش لە پای ئەوەی لە ئەو 17% داهاتەی کە هەمانە لە پای ئەوەش هەندێک لەو کەمیات و بڕە ئاوڕۆش داخیل دەکەین بۆ ئەوانەی کە پێویستە ئاوڕۆکانیش دەست بکەین بە ئیشکردنی ئاوڕۆکانیش. کاک ئیمداد باسی ژینگە و سەوزکردنت کرد، لە ئێستادا بەشی باخچەکانی شارەوانی کۆیە دەبینین کە ڕۆژانە بەردەوام سەرقاڵی چاندنی دارن کە کاتەکەی هەیە ئەمانە ئێوە بەپێی بەرنامە دەچێندرێت دەڕوێنن لەو شوێنانە چۆن چۆنیە بەدەست. بەڵێ ئێستا وەکو ئاماژەم پێکرد ئێمە بەم 17% کە داهاتی خۆمان هەیە لەو 17% کە تەرخانی دەکەین بۆ پڕۆژە خزمەتگوزارەکانی ئەوی کە پێم گوتی تایبەت بە کێشە گیروگرفتەکانی هاوڵاتیان و گەڕەکەکانە و لەگەڵ ئەوەشا مەبلەغێک پارە لەو 17% دادەنێین بۆ گرنگیدان بە ژینگەی شارەکەمان ئەویش خۆی دەگرێتەوە لە چی بە با بڵێین بەو شوێنانەی کە پێویستن بە چاندنی دار لە دوورگە ناوەندییەکان لە شوێنە گشتییەکان یان گرنگیدان بەو باخچانەی کە هەمانە با بڵێین باخچانەی کە هەمانە پێویستی با بڵێین چەند دار و شتمان هەیە کە ساڵانێکی لەمەو پێش چاندراون ئەوانە دەست دەکەین بە چاککردنیان بە پاککردنەوەیان بە سەرخەستکردنیان بۆی کە. ئەو بەهارەی نوێ کە لە نوێ دەبوژێتەوە بە شێوەیەکی جوانتر ببوژێتەوە. ئێمە دیارە لە پای ئەوانەش یەک دوو پڕۆژەی تریشمان هەیە با بڵێین ئەمە کە لە پارێزگای هەولێر داوامان کردو ئێستا مەبلەغێکیان لەبۆ داناوین ئەو مەبلەغەش نزیکەی 300 ملیۆنێک دەبێتن کە بۆیان داناوین لەو 300 ملیۆنەش کە دابەشمان کردوە کردیشمانە سێ پڕۆژە ئەو سێ پڕۆژە هەر بەپێی پێویداویستی شارەکەی بوە لەو سێ پڕۆژەیەش ئەمە کە دامانە لەوەش جێگەی بەسی بەشی باخچەکانمان کردوەتەوە بەڕاستی ئێمە ئێستا زۆر گرنج دەدەین بە باخچەکان لەبەرئەوەی ئێستا ئەو وەرزەی کە ئێستا هەیە وەرزێکی باشە بەرەو بەهار دەڕوا بەرەو کۆتایی زستان دەڕۆین با بڵێین ئێمە دیارە بۆ خۆتان دەبینن تیمەکانمان ڕۆژانە خەریکن و ژمارەیەکی زۆریشمان دار چاندووە لەو ماوەی لە دوورگە ناوەندییەکانەوە لە باخچەکانیش. کاک بە بەشێکی زۆر لە شەقامە سەرەکیەکانی ناو شار هاوڵاتیان گلەیی دەکەن کە چاڵ و چۆڵی زۆری تێدایە ئێوە وەک شارەوانی چیتان کردوە بۆ ئەوەی ئەم کێشەیە بگرنەوە؟ بەڵێ هەروەک ئاماژەم پێکرد ئێمە وەک لە پڕۆژەی چوار ساڵەکەی داخلمان کردوە یەک لەوانە دووبارە نوێکردنەوەی شەقامەکانی ناو شار هەر هەموو یەک لە پڕۆژەکانمانە کە نزیکەی بای چوار ملیار دینارە دووبارە قیرتاوکردنەوەی هەموو ڕێکخستنەوەی شۆستەکان و دانانی هێمای مروری ئەومان داوا کردوە و لە پای ئەوەشدا کە ئێستا ئەوەی کە جەنابت ئاماژەی پێدەکەی لە کاتی ئێستا کە گیروگرفت دروست بووە ئێمە بەڕاستی چەند جار لە سەرۆکایەتی شارەوانی هەولێر مەعمەڵ کارگەی قیر هەیە لەوێ بە نووسراو داوایان لێ دەکەین جاروبار دەتوانین دوو قەلابە سێ قەلابەمان قیر دەدەنێ بە پێی ئەوەی کە داوای دەکەن ئەوە پێ ئەوش توانای کە ئەوانیشیانە و لەگەڵ ئەوەشا لەگەڵ داهاتی 17%ەکەی خۆشمان ئەمە جاروبار چەند قەلابەیەک قیر دەکڕین بۆچی بەس بۆ چارەسەرکردنی ئەو چاڵ و ئەوانەی کە لەناو شاری هەیە لەبەرئەوەی ئەوە بەڕاستی پێویستی بە چاکردنێکی گشتی هەیە یانی شەقامەکانمان بۆ خۆت دەزانین وەرزی زستانە و وەرزی باران بارین و ئێستا هاتوچۆیەکی زۆریشی هەیە لەسەریان بە تایبەتی شەقامێکمان لە خوارێ هەیە کە بارهەڵگرێکی گەلەک زۆری بەسەردا دەڕواتن دووسایدە تێکچووە زۆری ئیش لەسەر دەکەین و شەقامەکانی ناوشاریش تا ئێستا ئیشمان ئێمە چەندین جار ئەو چاڵانەمان چاک کردووە ئەو چاڵانەش بە شێوەیەکی ئەندازەیی لێیان بڕینەوە ئەوەی کە پێویست بکات چاڵێکە تۆزە گەورە ژێری کۆنکرێت دەکەین و سەری قیر دەکەینەوە ئەوەی کە پێویستیش نەکات بە شوێنی خۆی بە شێوەیەکی عەمودی دەیبڕین و قیڕی تێدەکەینەوە بە پێی پێویستی و بەردەوام و ئێستاش داوامان کردووە لە بۆ سێ قەلابە قیر و هەروەها لەو گوژمەی کە خۆشمان ئێستا هەمانە بە تەماین لەو نزیکانە هەندێک قیرتر بکرێن لەبەرئەوەی بەڕاستی ئێستا دوای تێبینی کردمان بەدواداچوومان ژمارەیەکی زۆر چاڵ هەنە ئەوانەش چاوەڕێی ئەوەمان دەکرد ئەو بارانە لە گۆڕ تۆزێک نەمێنێتن لەبەرئەوەی بەخۆت دەزانی ئاو تەئسیری هەیە ناتوانانی شتێ دابکرێ دوای ئەوە دەست دەکەین بە وشک کردنەوەی پرایم کۆتیشمان هەیە لێ دێت قیرەکە چاڵەکان پڕ دەکەینەوە. باسی ئەم دوو سایدە چ دەکرێت لە ئێستادا چاوێکی زۆری لەسەردایە، خەڵک گلەیی زۆری لەسەرەوە هەیە کە ئەم شەقامە زۆر تێکچووە. چیتان کردووە؟ بۆچی ئەم شەقامە وای لێهاتووە؟ بۆ تێکچووە؟ بەڵێ دیارە ئەمە ئەو شەقامە لە سەرەتادا کردمان مەبلەغە پارەیەکی کەممان هەبوو لەبەرەی شەقامەکە خۆی بە شێوەیەکی سەرەکی کرابوو لە ڕێگای کۆیە تەقتەقەوە دەهات بۆ ڕێگای کۆیە بەرەو دوکان بەرەو سلێمانی دیارە مەسافەیەکی زۆری قیر کرابوو تەنها نزیکەی 500 مەترێک نزیکای تقریبا 500 مەترێکی مابوو لەوان نزیکەی هەر بۆ ئەوانە بوتن ئێمەش ئەوەی کە داخیلمان کرد بەڕاستی بڕێکی کەممان پارە هەبوو ویستمان جادەکەی ڕێکخەینەوە تەبەقەیەکمان ڕێکخستنەوەیەکمان بۆ کرد و تەبەقەیەکمان قیر لێدا بەڵام دیارە دوای ئەوەی کە بار هەڵگرەکان هەموو ڕوویان لە شاری کردەوە بار هەڵگرانی کە لە کەرکوور بەرەو هەولێر دەڕۆیشتن ئەوانی تر دیار بوو هەموویان تانکەرانی نەوت و بار هەڵگران ڕوویان لە شاری کرد ئیتر ئەو جادەیەش کە ئێمە ئیشمان بۆ کردبوو بۆی بۆمان کردبوو کە چاوەڕێ بکەین لەبەرەی پڕۆژەکەمان ئەمە بخۆمان بە شێوەیەکی گشتی پڕۆژە عامەکەمان تەقدیم کردبوو موافەقەی بێتەوە بەس بۆ ئەو ماوەیەی گەر ئەو بارهەڵگرانەی لەسەر نەبوایە لەوانەیە بۆ بەشی دوو ساڵ سێ ساڵی تریشی کردبایە بەس دیارە بەهۆی بارێکی گەلەک گەلەک زۆرەوە کە ڕۆژانە یانی بە بەردەوامی بە شەو و ڕۆژانە دەوەستا بۆ ئەوەی جادەکە شکستی هێنا ئێمە دوای ئەوە دەرخستەمان پێ کردو ئێستا دەرخستەکمان پێ کردو ئەوشمان هەر لەو بەرنامەی چوار ساڵیەکە لە یەکەم پڕۆژەمان داناوە وەک ئەولەویات بۆی کە پارەکەی بۆ دەرچوو ئیشی لەسەر کرد و لەگەڵ ئەوەشا ئێمە نەوەستاوین دوا بەردەوام تەبعەن دوای هەر باران بارینێک یان یان مانگێ جارێک دوو جار زیاتر بەدواداچوونمان بۆ کردو بۆ ئەو چاڵ و شوێنەی کە تێی کەوتووە هەڵساوین بۆ خۆمان هەر لە زمنی لە ئەو پارەی 17%ی کە هەمانە تێکەڵەمان کڕیوە دووبارە بە ئامێرەکانی خۆمانەوە لەگەڵ ستافی پڕۆژەکانمان و ئەندازیارەکانی پڕۆژەکانمان دەستمان کردووە بە چاککردنەوەی و ئێستا تەقریبەن سێ ڕۆژ پێش ئەوڕۆ دووبارە حەملەیەکی ترمان بۆ کردو ئێستا بە سایدێکمان بە شێوەیەکی باشتر بە تێکەڵەڕێژ چاککردۆتەوە. بەشی باسی ئامێرەکانت کرد، شارەوانی کۆیە ئامێری تەواوی لەبەردەستدایە بۆ جێبەجێکردنی پرۆژەکانی؟ بەڵێ ئێمە ئامێرمان هەیە، ئامێرەکانمان باشە، بەڵام بەخۆت دەزانی ئامێرەکانی مە لەبەرئەوەی هەمووی مۆدیلیان کۆنە، زوو زوو پێویستیان بە سیانەی دەبێ یان کێشە دەبێ، ئەمەش لێرە کێشەکمان لەبۆ دروست دەبێ، بەڕاستی جاری وایە ئەو پارەیەمان نییە لەوانەیە لە ئامێرەکەی بدەین دەست بەجێ زوو بە زووترین کات چاکی بکەینەوە، جاری وایە ئامێرەکەمان بۆ ماوەیەک دوا دەکەوێت تا گوژمەیەکمان دەست دەکەوێت یان هەتا دوو دەخستەیەکی داخیلی دەکەین و دەست دەکەین بە چاککردنەوەی دەنا ئەمە لە ئامێر ئامێرمان باش. خانووە زیادەڕۆیەکانی ناوخۆیە، هەرچەندە لە ڕابردوو هەوڵێک هەبوو بۆ ئەوەی خانووەکان تاپۆ بکرێن. لە ئێستادا هیچ هەنگاوێک هەیە بۆ تابۆکردنی ئەو خانوانە؟ بەڵێ دیارە ئێستا بڕیارێک هەیە و بڕیارەی ئەو یاسای پەرلەمان کە دەرچووە بۆ تاپۆکردنی خانووە بێ تاپۆکان لە شاری کۆیە، دیارە شاری کۆیە ژمارەیەکی زۆر لەو خانووانەی تێدایە کە بێ تاپۆنە، ئێستا لەلایەن بەڕێز قایمقامی کۆیەوە بەپێی ئەو یاسایەی کە هاتووە لیژنەیەکمان پێکهێناوە کە بە سەرۆکایەتی بەڕێز قایمقامی کۆیە ئیتر ڕۆژانە ئەوە هەفتەی جارێ ئێمە دانیشتن بۆ دەکەین و ئێمەش وەک شارەوانی کۆیە بەشی نەخشەدانان و دیزاینمان کار بۆ نەخشە و ڕاستکردنەوەی ئەو گەڕەکانە دەکەین کە پاب کە مەشموولن بەو بڕیارەوە، ئێستا تەقریبەن چەند گەڕەکێکمان ئامادە کردووە و بەو نزیکانە ان شاء اللە دەست بەکار دەبین لە بەڵێ گەلەک سوپاس بۆ کارەکان. ئەندازیار هیمداد مەجید سەرۆکی شارەوانی کۆیە. بەڕێوە کار و چالاکی و کێشە و گرفتەکانی سەرۆکایەتی شارەوانی کۆیە بوو. کۆژین من دەگەڕێمەوە لای ئێوە ئەگەر ئێوە پرسیارێکتان هەبێت. بەڵێ سوپاس بۆ پەیامنێرمان کاردۆ کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە کۆیەوە زانیارەکانی یاینێ و سوپاس بۆ میوانەشی کە لەگەڵیا بوو. بەڵێ ئازیزانم ئێستاش پەیامنێرمان ڕێبین لە سلێمانیەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمانایە و زانیارەکانمان ئەیاتێ دەربارەی پلانەکانی پەروەردە بۆ ئەنجامدانی تاقیکردنەوەکان و ئەو پلانانەی کە هەیانە بۆ تاقیکردنەوەکانی ئەمساڵ بۆ ئەوەی کە تاقیکردنەوەکان بە شێوەیەکی باش بەڕێوە بچێ و خوێندکاران بتوانن بە شێوەیەکی باش نمرەی تێدا بەدەست بێنن. ڕێبین سڵاو لەوێ بەیانیت باش بێت ئەمەوێ بزانم زانیارییەکان لای تۆ چین؟ کۆژین بەیانیت باش ئێستا ئێمە لە یەکێک لە خوێندنگاکانی ناو شاری سلێمانین ئامادەی ڕێژنەی کچان لەگەڵ لە ناوم بینایە بینایەکی مۆدێرن ئەوەی کە خۆتان بیبینن بە شێوازێکی نوێ دروست کراوە نزیکەی بیناکە خۆی هەموو 27 پۆلە بەڵام ژمارەی خوێندکارەکانیان زۆر زۆرە یانی نزیکەی 2300 خوێندکار لەم خوێندنگایەوە دەوام دەکەن کە ڕێژەیەکی زۆر زۆرە من ئەمەوێت سەرەتا دوو بەشە یانی با تەوەرەکەم ئەمڕۆ کە قسەی لەسەرەکەم تەوەری یەکەم لەسەر بابەتی بنیادنانی توانەکانە کە سیستەمێکە دوو ساڵ دەبێت لە وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان پەیڕەوی دەکات ساڵی ڕابردوو بە شێوازێکی تێست لە هەندێک لە خوێندنگاکان جێبەجێ کرا لە ناو شاری سلێمانی لە پەروەردەی ڕۆژهەڵات جێبەجێ کرا ئەمساڵ هەموو خوێندنگاکانی شاری سلێمانی گرتووەتەوە. دەمەوێت سەرەتا قسە لەسەر ئەو بابەتە بکەم، دواتر دەچمە سەر تاقیکردنەوە بەرایەکان لە کە بڕیارە ڕۆژی شەممە ئەو تاقیکردنەوانە دەست پێ بکات، چەند هۆڵمان هەیە، چەند ئامادەکاری کراوە، پێداویستیەکان، جێگری بەڕێوەبەری گشتیشم لەگەڵ ئابێ لێرە قسە ئەکەم دەگەڵ لەسەر ئەو بابەتە. هەروەها چەند مامۆستایەک و خوێندکارێکیشم لەگەڵا بێت، سەرەتا لەسەر پەرەپێدانی تواناکان، بنیادنانی تواناکان قسە ئەکەم. لە هەندێک لە خوێندنگاکان زۆر بابەت گۆڕاوە لەو بابەتەیا. ئێستا بۆ نموونە لە ئامادەیی ڕێژنای کچان ئەمە یەکێکە لەو بابەتانەی لە سەرجەم خوێندنگاکانیان بەم شێوەیە پۆستەر لەسەر خوێندنگا لەسەر پۆلەکانیان هەڵەواسن. ئەمە خوێندکارەکانن لەگەڵ مامۆستاکانیان، بەڕێوبەرەکە لەگەڵ ڕابەری پۆلەکەیان لێرە وێنە دەگرن و هەڵیواسن. هەروەها هەندێک بابەتی دیکە، بۆ نموونە ئەمە دید و پەیامی خوێندنگاکەیە لە زۆربەی بەشی خوێندنگاکە بە شێوەی پۆستەر بەو شێوەیە هەڵدەواسرێت بۆ ئەوەی کە خوێندکارەکان بزانن ئەوە دید و پەیامەکەیەتی. واتە کار لەسەر ئەم بابەتانە ئەکەن لە خوێندنگاکەیا دەیانەوێت گەشە بەم بابەتە بدەن. هەروەها بابەتی دیکەی پۆستەری دیکە ئەمە لە چەند شوێنێک لەناو خوێندنگاکە دەبێت هەڵبواسرێت چونکە خوێندکارەکان لەگەڵ مامۆستاکان هەبێ هەمیشە ئەمەیان لەبەرچاو بێت یانی کار لەسەر ئەم بابەتە ئەکەن ئەمە دیدەکەی ئەوانە ئەوە پەیامەکەی ئەوانە. من ئەمەوێت قسە لە زیاد ئەو بابەتە بکەم و بابەتی بنیاتنانی تواناکان لە گەڵ خوێندکارەکان و مامۆستاکان بەڵام بابەتێکی دیکە ئاماژەی پێ بدەم ئەوەی کە ئەمڕۆ هەر هاتینە خوێندنگاکە سدڤیان کە بەڕێوبەری ئامادەی ڕێژنەی کچانە لە خۆی یەکسەر ڕاستەوخۆ ئەمەی پێوە کردین کە ڕۆژی جیهانی شێرپەنجە کە ئەڵێن هەفتەی چالاکیی شێرپەنجە دەبێت ئەمانیش ئەمڕۆ چالاکیان هەیە بابەتیان چاندێک چالاکی هەندێک کاریان هەیە لێرە لەسەر ئەو بابەتە کار دەکەن یانی بۆنەکان ئەو بابەتانەی کە هەیە کە بۆنەی نیشتیمانی بێ یاخود بۆنەی ئاینی بێ یاخود ڕۆژە جیهانییەکان بێت ئەمان لە خوێندنگاکانە خۆی لێ نابوورن لە زۆربەی چالاکی و ئەکتیڤیتیان ئەبێت من حەزەکەم لەسەر لەگەڵ خوێندکارەکان و مامۆستاکان خۆیان قسە لەسەر ئەو بابەتە بکەن سەرەتا دوو خوێندکارم لا ئەبێت بزانم ئەوان لە چۆن ئەم بابەتە چەند کاریگەری لەسەریان کردووە گەر بێنە ئێرەوە. ڕۆژ باش شا جوان شا جوان ڕۆژ باش سپاس دەکەم سپاس دەکەم پۆلی چەنن ئێوە یانزەی وێژەیی باش ئەم ساڵ یەکەم ساڵ لە خوێندنگاکەتان ئەو بابەتی بنیاتنانی تواناکان پەیڕەو کراوە ئەم. بابەتە چەند سوودتان لێ بینیوە وەکو خوێندکارێک؟ پێتان باشە ئەم بابەتە بەردەوام بێ بۆ ساڵانی دیکەی خوێندن یانی بێتە بابەتێکی جێگیرکراو لە پڕۆگرامی خوێندندا؟ بەڵێ بەڵێ بێگومان تا ڕادەیەکی زۆر ئەم ئەم دید و پەیمای خوێندنگایە تا ڕادەیەکی زۆر بەربڵاوە لە هەموو خوێندنگاکان بە تایبەتی لە ئامادەیی ڕێژینی کچان کە کار و کردەوەیەکی زۆر چاکە لەم خوێندنگایەمانە و بەردەوامین ئێمە ئومێدمان وایە کە ئەم دیدە کە ئەم چالاکییە بەردەوام بێت لەم خوێندنگاکەمانە کە هەنێ چالاکی هەبووە کە ئەمساڵ بەردەوام بووە لە خوێندنگاکەمانە ڕەنگە لە چی لە ساڵانی کوالیتی پێشووتردا خوێندن و بابەتی خوێندنی ئێوە گۆڕیوە ئەم بابەتی ئاستی ئاستی بنیاتنانی؟ خوێندنمان زۆر بەرز بۆتەوانێ تا ڕادەیەکی زۆر باش بووە گۆڕاوە گۆڕانکاریەکی لە زۆر ڕووی بەربڵاو. گرنگی پێدانی خوێندن گرنگی دان بە وانەکانتان و بەڵێ هەم لە بابەتی چالاکیشا بەڵێ بابەتەکان گۆڕاوە؟ بەڵێ زۆر زۆر تۆ گۆڕانکاری پێت زۆر باشە ئەم سیستەمە بەردەوام بێ؟ بەڵێ زۆر زۆرم پێ باشە کە بەردەوام بێ ئەم سیستەمە. سپاس. سپاس. خوێندکارێکی کەمان لەگەڵایە هەناس هەناس ڕۆژ باش تۆ قسەت چیە لەسەر بابەتی ئەم سیستەمەی بنیادنانی تواناکان؟ سەرەتا بەخێربێن بۆ قوتابخانەکەمان خۆشحاڵین بە ئامادەبوونتان ئێمە خوێندکاران سوودێکی زۆرمان لەم سیستەمە بینیوە لە ڕووی ئاستی زانستی و هەروەها پێشکەوتنی قوتابخانەکەمان. باشە زۆر سپاس دەست خۆش. سدڤیانم لەگەڵە کە بەڕێوبەری ئامادەی ڕێژینە لێرە. سدڤیان ڕۆژ باش. حەزەکەم قسەیەکی کورتم بۆ بکەی لەسەر بابەتی بنیاتنانی تواناکان ئێوە چیتان لە خوێندنگاکەتانا گۆڕیوە ئەمساڵ سیستمی پەروەردە چۆن بووە و گرفتان هەیە لەگەڵ ئەم بابەتەیا؟ پرۆژەی بنیاتنانی تواناکان یەکێکە لەو پرۆژە گرنگانەی کە ئەمساڵ لە پەروەردەی لە هەموو پەروەردەکانا جێبەجێ ئەکرێ، بە خۆشحاڵیەوە لە خوێندنگاکەی منیش یەکێکە لەو پرۆژانەی کە بەردەوام کاری لەسەر ئەکەین. بەرنامە و پرۆگرامی ئێمە وەکو لە دید و پەیامی خوێندنگاکەمانا ئاماژەی پێکراوە، چونکە ئەم پرۆژەیە هەموو خوێندنگایەک دید و پەیامی خۆی هەیە و لەسەر ئەو دید و پەیامە پرۆگرام و بەرنامەکانی خۆی دائەڕێژێت و جێبەجێی ئەکا. چیتان گۆڕیوە لەناو خوێندنگاکەتانا لە ئەمساڵ؟ زۆر ڕۆ گۆڕانکاری کراوە، لە ڕووی ژینگەوە، لە ڕووی پاک و خاوێنیەوە، لە ڕووی ئاوێتە و خۆشەویست بوونی خوێندکار و مامۆستاوە، لە ڕووی ئاستی زانستیەوە، ئەوەی کە ئەم پڕۆژەیە زۆر گرنگی پێدرێت چالاکی خوێندکارە، زۆر کات وانەکانمان ئەبەینە دەرەوە بۆی خوێندکارەکان زیاتر بابەتەکە باشتر تێبگەن، هەست ئەکەم خوێندکار زیاتر خۆشەویستی دروست بووە لە لای بۆ بۆ خوێندنگاکەی بۆ ئێوەی مامۆستاکەی. مامۆستا و بەڕێوبەرەکان ئەرکێکی زیاترە یا ئەرکێکی. پێتان خۆشە بەردەوام بێ ئەم سیستەمە؟ ئەرکێکی زۆر بۆ بزات بۆ ستافی ئیدارە و بۆ مامۆستاکانم دروست بووە، بەڵام بە خۆشحاڵیەوە سوپاسی یەک بە یەکی مامۆستاکانم ئەکەم و هەموو فەرمانبەرەکانم، کارگوزارەکانم لەبەر ئەوەی زۆر چالاکانە کاروباری خوێندگاکەی من بەڕێوە ئەمڕۆ ئەبەن. ویستان چالاکی بکەن بە بۆنەی ڕۆژی جیهانی ژینگە و شێرپەنجە ببورە چالاکیەکەتان چیە ئەتانەوێت چی بکەن چی بگەیەنن؟ پۆست هەموو بۆنەیەک بڵێن هەموو بۆنێک کە هەبێت یان هەر شتێک هەبێت ئێمە بەرنامەی بۆ دانێن و ئەو ڕۆژە یاد ئەکەینەوە لێکێک لەوانە ئەمڕۆ یادی شێرپەنجەیە ساڵیادی شێرپەنجە دوێنێ بوو بەڵام ئێمە ئەم هەفتەیەمان ڕاگەیان وەکو هەفتەی شێرپەنجە لەم هەفتە سیمینارمان هەیە کەسایەتیمان هەیە لە ڕێکخراوی مەدەنی لە دەرەوە بانگی ئەکەین لەسەر ئەم بەرنامەیە لەسەر ئەم پرۆگرامە قسەمان بۆ ئەکا بۆ خوێندکارەکانم و خوێندکارانم پۆستەر ئەگەر سەیری بکەن لە خوێندگاکەم پۆستەر هەڵواسراوە ئەمە بۆ هەموو بۆنە و هەموو بابەتەکان بەم خوێندکار بەڵێ شێوەیە ئەبێت. هەموو خوێندکارێکم ئەمڕۆ ئەمەی ئەم لۆگۆ هینەم بۆ پێوە کردوون بۆی ئەم بابەتە لەلایان ڕوون بێت بزانن چیە و چی نیە ئەمانە. سلێمانیش بە خۆشحاڵیەوە درێژترین قردێلە بەڵێ تۆمار درێژترین وابوو. باشە مامۆستا ئەمەوێ لەسەر گرفتەکان قسە بکەین چ گرفتێکتان هەیە یانی لە ڕووی بودجە لە ڕووی ئەوەی ئێستا من هاتمە خوێندنگاکە کارەبا نەبوو لەوانەیە پێویستان بە داتاشۆوە بێ لەم سیستەمە جێبەجێ بکرێت بودجەی پێویستان لەبەردەست هەیە بۆ ئەنجامدانی چالاکییەکان بۆ بەڕێوەبردنی کاروبارە ئیدارییەکانی خۆتان؟ بەداخەوە ئەم خوێندنگایەی من یەکێکە لەو خوێندنگانەی کە تەحەدیەکی زۆر زۆری لەسەرە لەبەرئەوەی 2300 خوێندکار لەم خوێندنگایە ڕۆژانە دەوام ئەکا گەورەترین خوێندنگایەکە لە سلێمانیە کە ئەو ڕێژە خوێندکارە ڕۆژانە تیا لە دەوامەکەی منا 27 خوێندکار لە پۆلێکایە بەڵام لە دەوامەکەی ترا 55 خوێندکار لە ئیبتیداییە لە لە بێکی بنەڕەتی لە خوێندن لە پۆلێکا دانیشن 55 خوێندکار بەڵێ توانی ئەو سیستەمەی تیا پەیڕەو بکرێ؟ نەوەڵا یانی من یەکێ ئەم مەکتەبێکی خوێندگایەکێ کە زۆر کاتم تەحەدیەکان. زۆر کەمە مامۆستا سەربەست و مامۆستا عومەریش چاوەڕێم بۆ ئەوانیش داخل بکەم لە ڕووی بودجەوە هاوکارتان هاوکارە بن ئەو پارەی حانوتەی کە هەیە گەشتۆتە دەستان قەرزارن خوێندنگاکەتان؟ پارەی حانوت ئەمساڵ بە دوو تەقسیم وەریەگرین ئێمە بەشی یەکەممان وەرگرتووە بە سوپاسەوە لە بەڕێوەبەرایەتی پەروەردەی ڕۆژئاوا بەڵام وەکو بەشکردن بەشی ئەم توانای بنیادنانە ناکات چونکە بەرنامە و پرۆگرامی زۆرە ئەمە پارەشی زۆرەوێت لە ڕووی سەرفەوە. قەرزارن؟ نا تا ئێستا شکور قەرزار نیم. زۆر سپاس. سپاستان ئەکەم. هەرێکە لە بەڕێز مامۆستا سەربەست سپاس سدڤیان هەرێکە لە بەڕێزان مامۆستا سەربەست کە بەڕێوبەری ڕاهێنانە لە بەڕێوبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی هەروەها بەڕێز مامۆستا عومەر کە جێگری بەڕێوبەری گشتیە ئەوانیش لەگەڵ مابن مامۆستا سەربەست قسە لەسەر بابەتی پەرەپێدانی تواناکان دەکات ئەگەر مامۆستا سەربەست باریک نەبێ وەزم لە ژووری. ئەگەر بێنە ئێرەوە سوپاسیان ئەکەم لەگەڵ مامۆستا عومەر بۆی قسە لەسەر ئەو بابەتە بکەین مامۆستا سەربەست قسە لەسەر بابەتی بنیادنانی تواناکان دەکا و پێداویستیانەی کە بۆ خوێندنگاکان دابین کراوە چی هەنگاوێک نراوە و بەڕێز مامۆستا عومەریش لەسەر تاقیکردنەوە بەرایەکان کە بە زیاتر بە تەمهیدی ناسراوە ئەویش قسە لەسەر ئەو بابەتە ئەکات چەند هۆڵمان هەیە لە ناو پەروەردەی سلێمانی، بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی و ئامادەکارییەکان چین تاوەکو ئێستا ئەو کارانەی کە کردوونیان چین؟ ئەمە هەردووکیان لێرەک لەسەر ئەو دوو بابەتە قسە دەکەین بۆ ئەوەی کە بتوانین باشتر بابەتەکان بگەیەنین. چاوەڕێی هەریەکە لەو دوو بەڕێزە ئەکەین، بەڕێزان مامۆستا سەربەست و مامۆستا عومەر کە بێنە ئێرەوە. وەک وتمان یانی ئەمە لەسەر بابەتی ئەمە هەر دەروازەی هاتنە ژوورەوەی ناو خوێندنگاکەیە، ئامادەی ڕێژینی کچان لێرە کە لەگەڵ قوتابخانەیەکی دیکەی بنەڕەتییە، وەزم هەواری نوێیە لێرە کە دەوام دەکەن. گرفتە گەورەکەیان ئەوەیە کە ژمارەی خوێندکارەکانیان زۆر زۆرە، 2300 خوێندکارن لەم خوێندنگایە بە دوو دەوامی جیاواز دەوام دەکەن. دەڵێن وەک ئەوەی ستڤیان ئاماژەی پێ کە هەرچەندە بیناکان بینایەکی مۆدێرنە هەوڵیان داوە بەم شێوەیە پێشوازی لە خوێندکار بکەن بۆ ئەوەی کە ڕوحێتێکی جیاوازی هەبێ کاتێک کە دێتە خوێندنگاکە بەڵام دەڵێن هەندێک گرفتی بودجە و گرفتی نەبوونی کارەبا کە زۆر جار ئێمە لە بەرنامەکانی بە تایبەتی بەرنامەی ئەمڕۆ قسەمان لەسەر ئەو بابەتە کردووە کە هەر میوانێکمان هەبوو قسەمان لەسەرەوە کردووە کە ئەم سیستەمە پێویستی بە کارەبای 24 سەعاتی هەیە لە ناو خوێندنگاکانا هەبێ لە زۆر شوێنا کارەبا 24 سەعاتی هەیە بەڵام بەداخەوە تا ئێستا وەزارەتی کارەبا ئەو بڕیارەی دەرنەکردووە بۆ کارەبا 24 سەعاتی بگەیەنێتە خوێندنگاکان ئەمە گرفتێکی سەرەکییە کە لەسەر ئەوان یانی چاوەڕێکەن و گرفتانەیان بۆ چارەسەر ببێت. و بابەتی بودجە کە هەموو ساڵێک ئەم بابەتە گرفت دروست دەبێت لە زۆربەی خوێندنگاکان تاوەکو ئێستا بودجەکەیان بە تەواوی نەگەشتووە دەست ئەو بودجەی ئەو حانوتەی کە هەیانە من چاوەڕێی مامۆستا سەربەست و ئەوەگ مامۆستا عومەر حازرە مامۆستا عومەر حازرە مامۆستا ڕۆژ باش. کاتت باش مامۆستا سپاست دەکەم بەزام تۆ قسە لەسەر تاقیکردنەوە بەرایەکان ئەکەی مامۆستا سەروەر قسە لەسەر حەزمە کرد ئەو باتە بۆ ئەوەی تەوەرەکەم تێک نەچوە بەهەرحاڵ مامۆستا تاقیکردنەوە بەرایەکان ڕۆژی شەممە دەست پێ دەکات چەند خوێندکارمان هەیە چەند هۆڵ هەیە ئامادەکاری و پێداویستیەکانتان هەمووی داکوی دابین کردووە؟ زۆر سوپاس بۆ ئەم بەرنامەیە دیارە تاقیکردنەوە یەکێکە لە ئەرکە گرنگەکانی وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان و تاقیکردنەوە چەند شێوازێکیە وەرزیمان هەیە وەرزیەکان بۆ سەرجەم پۆلەکان ئەگرێتەوە دوای ئەوە ئیمتیحاناتی وەزاریمان هەیە لەگەڵ ئەم ئیمتیحاناتی وەزاریشا تاقیکردنەوەمان هەیە بۆ ئەوانەی کە لە زەمەنێکا نەیانتوانیوە خوێندن تەواو بکەن بەهۆی کێشەی خێزان و یا بەهۆی گرفتی ڕۆژانەی خۆیان یا دابڕاون لە خوێندن یا بەهۆ هەر هۆکارێکی کە ئێستا حکومەتی هەرێمی کوردستان ڕێگەیان پێ دەدا لە ڕێگای دەرەکیەوە وانەکانی خۆیان دەخوێنن خۆیان لە ماڵەوە بەڵام خۆیان ئامادە دەکەن دوایی تاقیکردنەوە دەکەن بە هەمان شێوە ئێمە ڕۆژی شەممە سەعات یەک تاقیکردنەوەی تەمهیدی دەست پێ دەکەین سەرجەم پەروەردەکان بەڵام هەر سەرجەمی دێتە ناو پارێزگای سلێمانی و هیچ قوتابخانە و خوێندنگایەک لە دەرەوەی پەروەردە لە دەرەوەی شاری سلێمانی تاقیکردنەوەی تێدا ئەنجام نادرێت تەنها ئێمە بۆ خۆی ئەگەر سەیری بکەین لە زانستیەوە 23 هۆڵی کوڕانمان هەیە و 19 کچانمان هەیە کە کاتە 42 هۆڵمان هەیە بۆ زانستیەکان و هەروەها وێژەیەکان دوانزە هۆڵمان هەیە بۆ کوڕان هەشت بۆ کچان کە دەکاتە 20 هۆڵ و بە هەروەها سێ هۆڵی پیشەییشمان هەیە. خوێندکاران زانستییەکان 1638 خوێندکارمان هەیە بۆ کوڕان، 1433 مان هەیە بۆ کچان کە هەمووی دەکاتە 3071 خوێندکاری زانستی داخڵ دەبن. وێژەییەکانیش 832 بۆ کوڕان زایدەن 510 بۆ کچان کە دەکاتە 1342 خوێندکاری کچان بە کۆی هەمووی دەکاتە 4582 کە لە چوارچێوەیان 169 خوێندکاری پیشەیی تێدایە لە سێ قاعدە بەشداری دەکەن، سەرجەم ئەم خوێندکارانە تاقیکردنەوە دەکەن بۆ ئەوەی بچنە تاقیکردنەوەی وەزاریوە، سەرجەم هۆڵەکان ئامادەکراوە هیچ گرفت و کێشەیەکمان نیە، بەڵام یەک ڕوونکردنەوەی زۆر موهیم هەیە کە ئێوە بیزانن. باشە ببورە ئەو ڕوونکردنەوەش با ئەم پرسیارەشم با بکەم لەسەر بابەتەکە چون کاتمان زۆر کەم ماوە مامۆستا عومەر خوێندکار هەیە لە شارەکان لە شوێنی دوورەوە دێت بۆ لە لە شارەکەی خۆیانا بۆ نمونە بە تایبەتی قەزا گەورەکان هۆڵی تاقیکردنەوە دانانن؟ خۆی خۆتەزانی ئەم ژمارانە لە قەزا و ناحیەکانا زۆر کەمن زۆر بەی لە ناو شاری سلێمانیە بە هەمان شێوە خوێندکاری دەرەکی تا ئێستا ئەو یاسای کە لە وەزاری پەروەردەوە هاتووە نەک بۆ. تەمهیدیەکان بۆ بەرایی تاقی تەنانەت لە تاقیکردنەوەی وەزاریشا ئەمانە هەموویان دێنە ناو شار تاقیکردنەوە دەکەن بە هیچ شێوەیە تا ئیستا لە قەزا و ناحیەکانی خۆیان تاقیکردنەوە نەکراوە. ڕوونکردنەوەیەکمان هەیە ئێمە ئەم تاقیکردنەوە جیاوازە لە تاقیکردنەوەکانی کە هیچ دەزگایەکی ئیعلامی و ڕاگەیاندن نابێت بچێتە هۆڵەکانی تاقیکردنەوە و بە هەمان شێوە نابێت هیچ کەسێک بێتە ناو تاقی تەنانەت بۆی نییە بێجگە لە لیژنەی باڵای ئیمتیحانات هیچ کەسێکی کە کە پێنج کەسە لە پارێزگادا بێجگە لەو پێنج کەسە کەس بۆی نییە بچێتە تاقیکردنەوە وەکو جارەکانی کەنێ کە بەشداری دەکەن. مامۆستا سەربەست کاتمان زۆر کەم ماوە مامۆستا سەربەستیش ئەگەر ئامادە بێ ئەو لەسەر بابەتی بنیادنانی تواناکان مامۆستا سەربەست ئەگەر باریک نەبێ بێینە ئێرەوە بۆی قسەیەک لەسەر ئەو بابەتی بنیادنانی تواناکان بکەین ئەو گرفتانەی کە هەن وە چی کراوە تاکو ئێستا لە خوێندنگاکان زۆر بە کورتی لەبەرەوەی کاتمان کەم ماوە مامۆستا ڕۆژ باش لەسەر بابەتی بنیاد نانی تواناکان ئەو پرۆگرامەی کە ئەمساڵ بە شێوەیەکی گشتی لە زۆربەی خوێندنگاکانی سنووری پارێزگای سلێمانی جێبەجێ کراوە هەنگاوەکان چین و هەندێک گرفت هەن لەسەر بابەتی نەبوونی بودجەی پێویست نەبوونی کارەبا تاوەکو ئێستا وەزارەتی کارەبا بەداخەوە ئەو بڕیارەی دەرنەکردووە کە 24 سەعاتی کارەبا هەبێ، لە هەندێک شوێنیش دەڵێن لەبەر زۆری ژمارەی خوێندکارەکانمان و کەمی دەوام ناتوانین بە تەواوی ئەم سیستەمە جێبەجێ بکەین. ئێوە وەکو بەڕێوەبەرایەتی گشتی پەروەردە چۆن هاوکاریان بوون بۆی بتوان بە باشی ئەم سیستەمە جێبەجێ بکەن؟ لە ڕاستیا ئەم سیستەمە بۆ خۆی ئەم پرۆژەیە ناوی بونیادنانی تواناکانە لە خوێندنی بنەڕەتی و ئامادەیی و باشترینکردنی کوالیتی و یەکسانی لە هەندێک شوێن بە هەڵە ناوەکەی چووە بە بریتش کانسڵ لە ڕاستیا بریتش کانسڵ یا ئەنجومەنی ڕۆشنبیری بەریتانی تەنها ڕێکخراوێکی پەروەردەیی بەریتانیە هاوکار و یارمەتیدەری وەزارەتی پەروەردە بە گینا پرۆژەکە پرۆژەیەکی نیشتیمانی و نەتەوەیی وەزارەتی پەروەردەیە بەتایبەتی بەڕێوەبەرێتی گشتی سەرپەرشتیکردنی پەروەردەیی. ئەگەر ئەم پرۆژەیە بتوانین لە ناوەندەکانی خوێندنا جێبەجێ بکەین کاری مامۆستا کاری سەرپەرشتیار بێتە کارێکی پیشەیی و کاری هەڵسەنگاندن بێتە کارێکی بابەتی قوتابخانە خوێندنگا ئەبێتە موئەسەسە ئەبێتە دامودەزگا لە باشە لە خوێندکارەکان گوێمان لێ بوو کە بابەتەکەیان بە دڵە و بەڕێوبەرەکەش هەیە چەند وتی ئەرکی مامۆستا و خوێندنەکامان زۆرتر بووە بەڵام گرفتمان هەیە ئێمە لەگەڵ بابەتەکە ڕۆشتوین بەڵام ئەم گرفتانەیان هەیە کۆی کە باسم کرد چۆن هاوکاریان ئەبن ئەم گرفتانە چارەسەر بکەن؟ ئێمە لە ڕێی بەڕێوەبەرێتی مەشق و ڕاهێنانەوە سەرجەم بەڕێوەبەر و یاریدەری بەڕێوەبەر و تیمی پەرەپێدانی قوتابخانە و خوێندنگاکان خولیان بینیوە، ئەوەی بەلای ئێمەوە بەلای پرۆژەکەوە گرنگە باشترکردنی ئەدایە، لە ڕاستیا بە باشترکردنی ئەدای مامۆستا دوایی باشترکردنی یا بەرزکردنەوەی کوالیتی خوێندن لە ناوەندەکانی خوێندنە، لە ڕاستیا بەرزکردنەوەی کوالیتی خوێندن و وتنەوەی بابەتەکان بە تەکنیک و بە شێوازی هاوچەرخ حەقت لە ڕا کارەبای ئەوێ بودجەی ئەوێ ئەوانەی ئەوێ بەڵام ئەوانە نابێ ببنە ڕێگر لە لە بەردەم ئەوانەیە بۆ خۆی پرۆژەکە لەسەر 25 ستاندارد بەندە ئەو 25 ستانداردە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر ناکرێ شاری سلەیمانی بەراورد بکەین بە بە شارێکی ئەوروپی بە شارێکی بەریتانی ئەکرێت تا ڕادەیەک لەگەڵ هەلومەرج و ئەوانەی خۆمانە بیگونجێنین مامۆستا کە کە پیشەکەی خۆی خۆشویست بەڕێوەبەر کە زەمینەیەکی لەبار و تەندروست و گونجاوی ڕەخسان بۆ مامۆستایان کە ئارزوومەندانە کارتان کردووە لەسەر ئەوەی کە وردە وردە هەر زۆر بە کورتی وەڵامم بەیتەوە سپاست دەکەم چونکە هیچ کاتمان نەماوە وردە وردە ئەم بابەتانەی کە هەیە لە ئەم ساڵەوانەی هەندێک کەم و کورتی هەبێت ساڵانی داهاتوو خوێندنگاکان و مامۆستاکان و خوێندکاران ڕووبەڕووی ئەو کەم و کورتیانە نەبنەوە بە تایبەتی ئەمساڵ پارەی بودجەی حانوتیان زۆر بە درەنگ پێگەشت. لە ڕاستیا بودجەی حانوت زیاتر پەیوەندی بە بەڕێوەبەرێتی گشتی بەشی ژمێریاری و بەشی بودجەوە هەیە. ئەگەر بە من بێت هەموویان ڕاهێنانیان نەبینی مامۆستا. ئەگەر بە من بێت یەکێک لە گرفتەکانی ئەم ئەم پرۆژەیە لە ڕاستیا پێویستە بەڕێوەبەری خوێندنگا سەربەخۆی دارایی هەبێ بتوانێ مامەڵەی دارایی بکات لەسەر کەموکوڕیەکان ئەو کاتە محاسبە بکرێ بەڵام نەبوونی دارایی نەبوونی بودجە ئەبێتە گرفت لەبەردەم ئەوەیا بەڵام سەرچاو زۆر سوپاس. مامۆستا سەربەست. بەڵێ کۆژیم نەگەڕێمەوە بۆ لای ئەوە کە ئێستا هەنگاو بە هەنگاو بابەتەکە دەستی پێکردووە لیژنەکانی هەڵسەنگاندن لە سەرپەرشتیارەکان سەردانی خوێندنگاکان دەکەن بۆی بزانن چەند ئەو بابەتانەی کە پێویست بۆ جێبەجێ کراوە ڕێنمایی پێویست بدەن بۆ ئەوەی کە هەنگاو بە هەنگاو ئەم سیستەمە زیاتر پتەو بکرێت و زیاتر لە خوێندنگاکان جێبەجێ بکرێت. بەڵێ سوپاس بۆ هاوکارمان ڕێبین کە بە شێوەیەکی ڕاستەخۆ لەگەڵمان بوو، سوپاس بۆ میوانانەشی کە بۆ مایکی گەلی کوردستان دوان. بەڵێ ئازیزانم ئێستاش پەیامنێرمان فەرحان بە شێوەیەکی ڕاستەوخۆ لە هەڵەبجەوە لەگەڵمانە. فەرحان سڵاو لێبێ و بەیانیت باش بێت. ئەمەوێ بزانم زانیاریەکان لای تۆ چین؟ بەڵێ کۆژین سڵاو لە تۆ و لە تەواوی بینەرانی گەلی کوردستان، دیارە ئەمڕۆش لە پارێزگای هەڵەبجە کۆمەڵێک هەواڵ و زانیاری هەیە، لە دیارترین زانیاریەکان ڕێکخراوی ستۆپ لە کاژمێر دە و لە پارێزگای هەڵەبجە لە هۆڵی تایبەت بە کۆبوونەوە و سمیناراتەکانی ڕیستۆرانت هەردی با بڵێن دانیشتنێکی تایبەت دەکات، لە دانیشتنەکەدا خوێنەوەیەک بۆ یاسای ژمارە یەکی ساڵی 2011 ی ڕێکخراوەکان دەکات کە تێیدا ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی ئامادە دەبن لەو خوێنەوەیەدا و سەرنج و تێبینەکانی خۆیان لەسەر ئەو یاسایە دەخەنە ڕوو و دواتر هەموو ئەو تێبینیانەی کە لەسەر یاساکە گەڵاڵە دەکرێن ئاڕاستەی سەرووی خۆیان دەکرێنەوە چ بە هەموارکردنەوە بێت چ بە گۆڕانکاری بێت لە یاساکەدا. لە لایەکی دیکەوە ئەمڕۆ بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی بازرگانی کردن بە مرۆڤ لە پارێزگای هەڵەبجە دەکرێتەوە، دیارە ئەم بەڕێوەبەرایەتیە سەر بە وەزارەتی ناوخۆیە. من بۆ وەرگرتنی زانیاری زیاتر ئێستا ڕائید غالبم لەگەڵایە بەڕێوەبەری بەڕێوەبەرایەتیەکە و نووسینگەی هەڵەبجە. ئەگەر کاک غالب بەیانیت باش. بەیانیت باش بەخێر بێن سەرچاو. ئەگەر پێمان بڵێن ئەم بەڕێوەبەرایەتیە ئیشەکانی چین و بۆچی لە پارێزگای هەڵەبجە کرایەوە کە لە ڕابردوودا ئەم بەڕێوەبەرایەتیە نەبوو؟ بەڵێ لە دوای بەرکاربوونی یاسای ژمارە 28 ی ساڵی 2018 چەند نووسینگەیەک لە هەرێمی کوردستانا پێکهێنران، ئێمەش لە هەڵەبجە نووسینگەی بەرەنگاربوونەوەی بازرگانیکردن بە مرۆڤ کراوەتەوە. ئیشەکانی ئەم نووسینگەیەی ئێمە زیاتر بەدوادا زیاتر بۆ بۆ نەهێشتنی یاخود بەدواداچوون یا بەرەنگاربوونەوەی تاوانی بازرگانیکردن بە مرۆڤە بە هەموو شێوازەکانیەوە. نووسینگەکەمان سەر بە وەزارەتی ناوخۆیە، دیوان سەر بە بەڕێوەبەرایەتی گشتی دیوانە لە وەزارەتی ناوخۆ. پێک دێت لە چەند هۆبەیەک، هۆبەی لێکۆڵینەوەمان هەیە، هۆبەی کارگێڕیمان هەیە، هۆبەی یاسایی و جوڵانەوەمان هەیە و بەدواداچوون و هۆشیاریشمان هەیە. پێشتر بە حوکمی ئەوەی کە ئەم بەڕێوەبەرایەتیە تازەیە ڕاهێنان بەو کارمەندانە کراوە لەسەر ئەم بوارە؟ بەڵێ بەڵێ چەنەها دەورەیان بینیوە چ لە شاری هەولێر بێ چ لە ناو وەزارەت خۆیا بێت دەورەمان بینیوە و ئێستا توانای ئەوەمان هەیە یعنی ئەگەر کەیسێک شتێک هەبێت بەرەنگاری ببینەوە و تاوانباران بین بە دادگا. بەڕێزن بەخێر بێن سەرچاو. بەڵێ کۆژار ئەمە زانیاریەکانی ئەمڕۆی پارێزگای هەڵەبجە بوون من ئەگەڕێمەوە لایەوە. بەڵێ سوپاس بۆ پەیامنێرمان فەرحان کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە هەڵەبجەوە لەگەڵمان بوو سوپاس بۆ میوانەکەشی. بەڵێ ئازیزانم وەکو وتمان تەوەری سێمان و کۆتاییمان قسە و گفتوگۆکەین لەبارەی ڕۆژی جیهانی شێرپەنجە و ئەم هەفتەیە هەفتەی بەرەنگاربوونەوەی دژی نەخۆشیەکانی شێرپەنجەیە ئێمە ئەمڕۆ قسە و گفتوگۆکەین لەبارەی ئەوەی کە چۆن بتوانین خۆمان لە شێرپەنجە بپارێزین لە هەمان کاتیشدا ئەو خزمەتگوزاریانەی لە هەرێمی کوردستانان تا چەند لە ئاستی پێویستدان بۆ چارەسەرکردنی نەخۆشی شێرپەنجە، بۆ مەبەستەش دکتۆر بەمۆ محەمەد پسپۆڕی چارەسەری شێرپەنجە بە تیشک بە شێوەیەکی ڕاستەوخۆ لەلامان میوانە. دکتۆر سڵاو لێبێ و بەیانیت باش بێت. زۆر سوپاس، سڵاو لە تۆ و لە هەموو بینەرانی گەلی کوردستان. سوپاست دەکەم بەخێرهاتیت. دکتۆر با سەرەتا باسێک لە ڕۆژی جیهانی شێرپەنجە بکەین و ئەو هەفتەی ڕاگەیەنراوە وەکو هەفتەی بەرەنگاربوونەوەی دژی شێرپەنجە، ئەمەوێت بزانم کە ئێوە لەم کاتەدا چالاکیەکانتان چین؟ ڕۆژی جیهانی شێرپەنجە ڕۆژێکە کە لە هەموو جیهاندا دیاری کراوە لەلایەن ڕێکخراوێکی جیهانیەوە کە ناوی UICC ە. ئەم ڕێکخراوە لە ساڵی 2000 کۆبوونەوەیەکی گەورە کرا لەلایەن هەموو سەنتەر و نەخۆشخانەکانی شێرپەنجە لە جیهاندا. لەم کۆبوونەوەیە بڕیار درا کە چواری دوو دیاری بکرێ وەکو ڕۆژێک بۆ بەرەنگاربوونەوەی نەخۆشی شێرپەنجە، ڕۆژێک بۆ هۆشیارکردنەوەی هاوڵاتیان لە سەرتاسەری جیهانە بۆ بەرەنگاربوونەوە لە نەخۆشی شێرپەنجە. هەر لەو ساڵەوە لە ساڵی 2000ەوە تقریبا وابێ بە 20 ساڵ هەموو ساڵێک هەر ساڵ و بە پەیامێک هەر ساڵ و بە دروشمێ هەر ساڵ و بە ڕێگەیەک ئەم ڕێکخراو و هەموو نەخۆشخانە و سەنتەرەکانی جیهان هەڵەسن بە چۆنەڵی ڕێکخستنی چەند کار و چالاکیەک بۆ هۆشیارکردنەوەی خەڵک هۆشیارکردنەوەی خەڵک لەوەی کە چۆن بزانن کە نزیکن لەوەی کە لەوانەیە کە تووشی شێرپەنجە دەبن بە زووترین کات پێی بزانن چونکە عیلاج لەو کاتەیە زۆر زۆر ئاسانە هوشیارکردنەوەی خەڵک کە بزانێ شێرپەنجە واتای ئەوە نییە کە مردن بێ شێرپەنجە واتای ئەوەیە کە عیلاجی هەیە شتی هەیە ئێستا زانست پێشکەوتووە هوشیارکردنەوەی خەڵک لەوەی کە زانیاری زیاتر و زیاتریان هەبێت لەسەر شێرپەنجە بۆ ئەوەی کە. یەکێکیان یا کەسێکیان یا خۆیان ورە نەڕوخێنن خۆی موهیمترین شت لە مەسایلی عیلاج و شێرپەنجە ورە بەرنەدانە. ڕاستە. ئەم ڕۆژە دیاری کراوە عەفو ئەم ڕۆژە دیاری کراوە بۆ ئەوەی خەڵک تەوعیە بکرێ. بەڵێ دکتۆر ئەمەوێت خۆت پزیشکی پسپۆڕ لە سەنتەری ژیانەوە ئەمەوێت بزانم کە خزمەتگوزاریەکانی ئێوە چۆنن و کێشەکانتان چین لەم سەنتەرە؟ بەڵێ ڕاستیەکەی ئێمە لە سەنتەری ژیانەوە وا تەقریبەن دە ساڵە چارەسەری شێرپەنجە ئەکرێ لە سەنتەری ژیانەوە بە بەکارهێنانی تیشک. ئەم چارەسەرە یەکەم یەکەم نەخۆشخانە کە لە کوردستانە کرایەوە بە شێوەیەکی گشتی و بە تەکنیکی تازە لە هەموو عێراقا سەنتەری ژیانەوە تاکە سەنتەر بوو و تا ئێستەش ئەو جۆرە عیلاجەی کە لە سەنتەری ژیانەوە کرێ بەڕاستی هاوتای خەسەخانەکانی ئەوروپایە، هاوتای خەسەخانەکانی ئەمریکا و شتێکی زۆر زۆر خۆشحاڵم. ساڵانە لە 1000 بۆ 1500 نەخۆش لە سەنتەری ژیانەوە چارەسەر ئەکرێ بە سەرکەوتوویی. ئەوەی کە ئێستا گرفت هەبێ لە سەنتەری ژیانەوە کەمی ئامێرە. ئێمە ئێستا حالیەن ساحێبی دوو ئامێرین، دوو ئامێری چارەسەری بە تیشک، بەڵام بە حوکمەوەی کە نەخۆشێکی زۆرمان هەیە، نەخۆشەکان زۆربەی لە دەرەوەی هەرێمی کوردستان یەن بۆ لامان، هەندێکی لە شاری هەولێر و هەندێک لە شاری دهۆک یەن بۆ لامان، load ێکی وا دروست بووە کە لەوانەیە کە بڵێم ئەم دوو جیهازە ناتوانێ هەموو نەخۆشەکان لە کاتی خۆیان عیلاج بکا. ڕاستە. بەو هیواین کە کێشەکانتان چارەسەر بکرێ و ئامێری زیاترتان بۆ دابین بکرێت. دکتۆر با بێینە سەر نەخۆشی شێرپەنجە. ئەمەوێ بزانم نەخۆشی شێرپەنجە چیە وەکو پێناسەیەک بۆی؟ نەخۆشی شێرپەنجە خەلەلێکە لە دابەشبوونی خانەکانی لەشی مرۆڤا دروست دەبێ. چۆن ئەڵێی فکرەیەکی باوی غەڵەت هەیە کە وازانم ڤایرۆسە یان بەکتریایە نەخێر شێرپەنجە نە ڤایرۆسە نە بەکتریایە خەلەلێکە لە دابەشبوونی خانەکانە کۆنترۆڵی دابەشبوونی خانەکان لە دەست دەچێ وای لێیە کە خانەکان زیا لە حەدی پێویست کە جسم پێویستیەتی بەردەوام دابەشە بێ لە کۆنترۆڵی جسم نامێنێ ئەمە بەچی دەرەکەوێ نەخۆش بەوە هەستی پێکا کە گرێیەک دروستە بێ جاری وا هەیە کە ئەگەر لە خوێنا بێ ڕێژەی خانەکانی خوێنی زۆرە بێ ئەم گرێیە لە هەر شوێنێکا بێ بەپێی شوێنەکەی خۆی مەشاکیل بۆ نەخۆشەکە دروستەکە بۆ نمونە ئەگەر لە سنگیا بێ گرێک لە سنگیان دروستە بێ ئەگەر لە مەعیدەیە بە گرێک لە مەعیدەیە دروستە بێ بەم کۆنترۆڵ نەکردنەکە جسم ناتوانێ ئەم ئەم دابەش بوونە زیایە کۆنترۆڵ بکا لوو دروست ئەبێ. بەڵێ دکتۆر بەمێ ئەمەوێ بزانم باس لەوە بکەین کە جۆرەکانی شێرپەنجە چین و کامیان زیاتر لە هەرێمی کوردستان بەربڵاوە؟ بەڵێ شێرپەنجە بە شێوەیەکی گشتی بە چەند جۆرێک دابەش ئەکرێ یەکێ لە دابەشکردنەکانی ئەوەیە بە پێی ئەو شوێنەی کە نەخۆشیەکەی تیایە بۆ نمونە شێرپەنجەی سەر شێرپەنجەی مێشک و دەمار، شێرپەنجەی سییەکانمان هەیە، شێرپەنجەی مەعیدەمان هەیە، بڵێین گەدەمان هەیە، شێرپەنجەی مەمکمان هەیە. ئەوەی کە ئێستا لە کوردستانا زۆر زۆر باوە شێرپەنجەی سنگە، شێرپەنجەی مەمکە لە هەموو زیاترە، بەدوای ئەوە شێرپەنجەی سییەکانیەت. ئەمانە زۆربەی زۆری نەخۆشەکانی ئێمە لەم جۆرە شێرپەنجەیە. ئەمەوێ بزانم کە هۆکارەکانی دروستبوونی شێرپەنجە چیە؟ هۆکار چیە کە لە کۆندا ئەم ئەم نەخۆشیە نەبووە بەڵام ڕۆژ بە ڕۆژ ژمارەی تووشبووانی ئەم نەخۆشیە ڕوو لە زیاد بوون ئەکات؟ بەڵێ ڕاستیەکەی ئەو پرسیارێکی زۆر زۆر جوانە تا ئێستا یەعنی لە هەرێمی کوردستان ئەوەی ئێمە هەستی پێکەین ڕۆژ بە ڕۆژ شێرپەنجە زیابێ ئەوەی کە من زۆری بیستم لە ناو خەڵکا زۆر بڵاوە کە ڕێژەی شێرپەنجە زیابێ بەڵام لەوانەیە کە ئەوانەی کە لە بواری شێرپەنجە دکتۆرەکانی بواری شێرپەنجە ئێمە ڕێیەکی ترمان هەیە نەخێر شێرپەنجە بەڵێ بڕێک زیای کردووە لەبەرەوەی نوعێتی ژیان گۆڕاوە خەڵک زیاتر کەمتر ڕاضەکە زیاتر خواردنی چەورەخوا زیاتر خواردنی قوتوەخوا بەپۆی کە lifestyle ی خەڵک گۆڕاوە بەڵام ئەوەی کە زیاتر ڕێژەی شێرپەنجەی زیا کردو ئەوەیە کە زانستی پزیشکی لە هەرێمی کوردستانا زۆر پێشکەوتووە ئێستا هەر کەسێک کە نەخۆشی شێرپەنجە بێ تەشخیس ئەکرێ لە کاتی خۆیان کاتی جاران بڵین 15 ساڵ لەمەوە پێش 20 ساڵ لەمەوە پێش لەوانەیە کە کەسێک نەخۆشیێکی شێرپەنجەی هەبوو بێ بێ ئەوەی تەشخیس بکرێ و هیچی بۆ نەکراوە لەوانەیە کە وەفاتی کردی ئەم کەسە بەڵام ئێستا ئەوە نەماوە زانستی پزیشکی زۆر زۆر پێشکەوتووە خۆشبەختانە لێرە تەشخیسی نەخۆشی شێرپەنجە تا ڕادەیەک ئەتوانم بڵێم بە ئاسانی ئەکرێ لەبەرئەوە خەڵک وا هەست دەکات نەخۆشی شێرپەنجە زیای نەکردووە نەخێر ئێستا ئێمە زیاتر ئەیدۆزینەوە لە هەر شوێنێک نەخۆشێک هەبێت زیاتر چۆن ئەڵێی. تەشخیسی ئەکەی. بەڵێ ئەوەی کە. دکتۆر ئەمەوێت باسێک لەوە بکەین وەکو بەڕێزتان ئاماژەت بۆ کرد زۆرترینیان ئەو کەسانەی کە تووشەبن شێرپەنجەی سنگە ئەمەوێت بزانم هۆکاری دروستبوونی ئەم شێرپەنجەیە چیە وەک ئەزانین زیاتر لە خانماندا ئەم شێرپەنجەیە هەیە ئەمەوێت بزانم تا چەند ئیلتیهاباتی سن و نەخۆشیەکانی تر کاریگەری هەیە لەسەر دروستبوونی ئەم نەخۆشیە؟ بەڵێ سەبەبەکانی بڵێن شێرپەنجەی مەمک سەبەبەکانی زۆرن بەڕاستی لەوانەیە کە بڵێم زیاد لە 20 سەبەب هەیە هەمووی بەیەکەوە کۆبنەوەم هەندێک کەس هەیە تووشی ئەم نەخۆشیە ئەبێ. ئیلتیهاباتی سنگ بە شێوەیەکی گشتی ئەگەر چەند جارێک ئەو کەسە تووش ببێ زوو زوو تووش ببێ مەسەلەن لە ساڵێکا ئەڵێ سێ چوار مانگ بە بەردەوامی من ئەو ئیلتیهاباتەم هەیە یەکێکە لە ئەوانەی کە شکی ئەوەی لێکەی کە لە مستەقبەلا ئیحتیمالە زیاتر تووشی شێرپەنجە ببێ. چەند چەند هۆکارێکی تریش هەیە یەکێک لەوانە قەڵەوی یەکێکە لەو سەبەبانەی کە ڕێژەی تووشبوون بە شێرپەنجەی مەمک زیاد دەکا. یەکێ لە سەبەبەکانی تر ئەوەیە کە ئەو ئەو خانمە شووی نەکردبێ بەڕاستی یان مناڵی نەبێ ئەمانە هەمووی ئیحتیمالی تووشبوون بە ڕێژەی بە شێرپەنجە زیاد دەکا. یەکێ لە شتەکانی تر ئەگەر لە خێزانەکەیانە هەبێ ئەگەر لە خێزانەکانی ئێمە دایمەن بۆ ماوەی دایمەن بۆ نەخۆشانی کە لە خێزانەکانیان ئەڵێ ئێوەش ئاگاتان لە خۆتان بێ پشکنینی پێش وەختە بکەن بۆ ئەوەی کە ئەگەر لە حاڵەتێکا خوا نەخوازە تووشی ئەو نەخۆشیە بن زوو پێی بزانرێ و عیلاجی ئاسانتر بێ. بەڵێ دکتۆر ئەمەوێ بزانم کە نیشانەکان چییە لە دروست بوونی شێرپەنجە ئەو کەسە چۆن بزانێت کە شێرپەنجەیەتی ئایا هیچ نیشانەیەک هەیە نیشانێکی بێدەنگ بێت و دیار نەبێت لە کاتێک کە ئەچێتە نەخۆشخانە ئەنجا پێی بزانێت؟ ڕاستیەکەی یەکێ لە کێشەکانی شێرپەنجە ئەوەیە کە نیشانەیەکی تایبەتی نییە کە بڵێین ئەو نیشانەیەو هەبێت تۆ بێ بچیتە نەخۆشخانە. وەکو پێم وتی شێرپەنجە لە چەند شوێنێکا ڕوئەیا. هەر شوێنە و نیشانەی خۆی هەیە. هەر شوێنە و تەبیعەتی خۆی هەیە. بۆ نمونە ئەگەر یەکێک نەخۆشی لە مێشک و دەماغ ڕووبا لەوانەیە کە نیشانەکەی بەس ئەوە بێ سەری ئێشەکا. سەرئێشە خۆی بە تەنها شتێک نییە ئینسان شکی بۆ بڕوا کە شێرپەنجەیە. لەوانەیە کە بڵێم 90% خەڵک کە هیلاکە بێ تووشی سەرئێشە ئەبێ. مەسەلەن هەندێک کەس هەیە ئەگەر لە گەدەیا بێ مەسەلەن ئەو کەسە ئەڵێ ناتوانم خواردن بخۆم یا خواردنم پێ ناخورێ یا ئیشتیهام نییە. کێشەی شێرپەنجە ئەوەیە کە پشکنینێکی تایبەتیمان نییە هەموو جۆرەکانی شێرپەنجە دیاری بکە. بەڵام هەواڵی دڵخۆشکەرەوەی هەر شوێنە و شتی خۆی هەیە بۆ نمونە یەکێ لە شێرپەنجەکان وەکو باسمان کرد شێرپەنجەی مەم کە زۆر زۆر common ە لە کوردستانە ئەتوانین خانمان لە سەروو تەمەنی 40 ساڵ یان سەروو تەمەنی 45 ساڵ شەش مانگ جارێ پشکنینی پێشوەختە بۆ خۆیان بکەن لە ڕێگەی سۆنەرێکەوە کە هیچ زەرەرێکی نییە بۆ بۆ تەندروستی ئەو کەسە و ئەگەر خوا نەخواستە ئەگەر کەسێکە توش بێ لە مەرحلەی بیداییە تەشخیسەکرێ و چارەسەرکردنی زۆر دکتۆر زۆر هەر ئاسان لەسەر دەبێ. ئەمە تا چەند گرنگە تاکەکان خۆیان ڕۆشنبیری ئەوەیان هەبێت کە شەش مانگ جارێک پشکنین بۆ خۆیان بکەن بۆ ئەوەی کە زووتر بەو نەخۆشیانە بزانن کە تووشیان ئەبێ بۆی کە باشتر بتوانن چارەسەر بکرێن. بەڕاستی ئەوە گرنگترین شتە ئەوەی کە ڕێکخراوی UICC کە دایناوە کە مانگێکی داناوە بۆ تەوعی شێرپەنجە ئەوەیە کە بە تاکەکان بڵێن بە خانمان بڵێن بە پیاوان بڵێن کە پشکنینی پێشوەختە کلیلی چارەسەری تەواوەتی شێرپەنجەیە. پشکنینی شێروەختە واو لێکا کە تۆ زوو تەشخیس بکری و کە زوو تەشخیس کرای عیلاجەکان زۆر زۆر ئاسانە بێ کۆنترۆڵ کردنی زۆر زۆر یعنی ئەکیدە بێ جاری وایە 95% هیچ کێشەیەکی نامێنێ بەڵێ دکتۆر ئەمەوێ بزانم تەمەن تا چەند کاریگەری هەیە وەک ئەزانین کە ئێستا بەداخەوە منداڵانیش زۆر تووشی ئەم نەخۆشییە ئەبن ئەمەوێ بزانم هۆکاری ئەمە چییە؟ ڕاستیەکەی ئەوەی کە لە منداڵانە کە ئێستا زۆرە دیسان من ئەیگەڕێنمەوە بۆ ئەوەی کە تەکنیکی تەشخیسکردنی شێرپەنجە زۆر زۆر پێشکەوتووە جارانیش هەر هەبووە جارانیش هەر هەبووە بەس خەڵک هەر نەیزانیوە شێرپەنجەیە مناڵەکەی نەخۆش کەوتوو لەوانەیە کە لە خەسەخانەیەکە وەفاتی کردبێ هەر نەیزانیوە چیەتی وتویەتی پەتایەتی بەڵام شێرپەنجەی بووە ئەوە یەکێکە لە شتەکان بەڵام بە شێوەیەکی گشتی شێرپەنجە نەخۆشێکە لە بە تەمەنەکانە ڕۆیە لە تەمەنە گەنجەکانە هەیە بەڵام بە ڕێژەیەکی زۆر کەم لە مناڵە هەیە بەڵام بە ڕێژەیەکی زۆر زۆر کەم ئەو شێوەی کە لە مناڵە هەیە زۆرترینی نەخۆشی بۆماوەییە، بۆماوەی هەیە بۆیە مناڵەکە تووشە بێ، بەڵام لە تەمەنە زۆرەکانە وانیە، لە تەمەنە زۆرەکانە لەوانەیە ئیلاقەی بەسەر وەکو وتم lifestyle ەوە هەبێ، چۆنێتی ژیان بێ، جگەرە کێشان بێ، خواردن بێ، قڵەوی بێ، فەرقەکە بە پێی جۆری شێرپەنجەکە. دکتۆر ئەمەوێت وەکو دوا پرسیارم پرسیار لە ئاستی خزمەتگوزاریەکان بکەین لە هەرێمی کوردستان تا چەند لە ئاستی پێویستدایە بۆ چارەسەرکردنی نەخۆشەکانمان؟ لە هەرێمی کوردستان خۆشبەختانە و بە تایبەتی لە شاری سلێمانی چارەسەری شێرپەنجە زۆر زۆر باشە. یەعنی ئەوەی ئێستە کە لە هەرێمی کوردستان و لە نەخۆشخانەی هیوا و لە سەنتەری ژیانەوە و بە هاوکاری لەگەڵ بەشی نەشتەرگەری و بە هاوکاری لەگەڵ خەسەخانەی شۆڕش چارەسەرێک پێشکەش ئەکرێ کە بەڕاستی لەگەڵ ستاندەری عالەمییا ئەڕوات کە بەڕاستی هەموو هەموو چارەسەرەکان لێرە نەخۆشی دەگمەنمان هەیە لەوانەیە کە تەکنیکی زۆر زۆر پێشکەوتوو هەبێ لێرە نەکرێ بەڵام لە سا نەوە بۆ لە سا نەوە پێنجی چارەسەرەکان خۆشبەختانە لە سلێمانی بەردەستە ئەمە بەڕاستی یعنی جێی سوپاسە بۆ بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی و لەگەڵ سنوقی هاوکاری نەخۆشانی شێرپەنجە کە زۆر زۆر یارمەتی دەرە هەم بۆ سەنتەری ژیانەوە و هەم بۆ خەستەخانەی هیوا کە بەڕاستی کارێکیان کردووە کە نەخۆش زۆربەی کات لە کوردستانە هەموو عیلاجەکانی تەواوکا بێ پێویستی بە هیچ چوونە دەرەوەیەک هەبێ. بەڵێ دکتۆر پێشتر وتم وەکو دوا پرسیارم بەڵام حەزەکەم ڕێنمایی بدەیتە هاوڵاتیان بۆ ئەوانەی کە توشبووی ئەم نەخۆشیە نین چی بکەن تا لەم نەخۆشیە بەدوور بن؟ پەیامی من بۆ هاوڵاتیان ئەوەیە شێرپەنجە ئەوە ئەو نەخۆشیە نییە کە بڵێی وەڵا من توش بووم ئیتر ئەمرم. ڕاستە. ئەبێ چی بکەین؟ ئەبێ ئێمە زیاتر هوشیار بین، زیاتر ئەگەر نەخۆشیەکی بەسیتمان بوو، زیاتر ئەگەر مەسەلەن شتێکی بەسیتمان هەبوو نەڵێی ئەمە هیچ نییە من بە دەرزیەک ڕاستە چاک ئەبم. بێگومان. پەیامی من ئەوەیە یەکەم پشکنینی پێشوەختە بۆ خانمان زۆر زۆر موهیمە لە تەمەنی 40 بۆ 45 ساڵیەوە دەست پێ بکەن بێگومان. کە شەش مانگ جارێکە. پشکنینێکی زۆر زۆر ئاسانە بەڕاستی و هیچ نە مادیە نە هیچ شتێکی تێناچێ ئەوە یەکێکە لە شتەکان دووهەمین شت ئافرەتان لە ماڵی شۆ بن ئەتوانن خۆیان پشکنین بۆ خۆیان بکەن هەر بەدەست لێدانێکی مەمک و سنگی خۆی بۆی هەر شتێک هەبێ زوو پێی بزانی هەر کێشەیەک هەبێ هەر شتێک هەبێ پەیامی من بۆ هاوڵاتیان ئەوەیە بچن بۆ لای پزیشک پشکنینی تەواو بکەن و ئەگەر خوا نەخواستە تووشی شێرپەنجە بوون زوو پێی بزانن. بەڵێ. زوو پێزانین کلیلی چارەسەرە. بێگومان. دەستەکانت خۆش بێت سوپاس بۆ ئامادەبوونت زۆر سوپاس بۆ سوپاس بۆ ئێوەش. زانیارەکانت بەڵێ سوپاس بۆ دکتۆر بەمۆ محەمەد پسپۆری چارەسەری شێرپەنجە بە تیشک کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمان بوو بەڵێ ئازیزانم تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان پێشکەش کردن تا سبەینێ بیبینەوە میوانی ماڵەکانتان هەر شاد و سەرکەوتوو بن.